تان باش بەڕێزان خۆشحاڵین لە چاڵەکێکی تر لە چاڵەکیەکانی ئەکادمیای مێگامایند پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری پێتان دەگەینەوە. ئەمە دەبێتە دوایین چاڵەکی و وێبینار لە ساڵی 2021 کە بۆ خۆمان بەڕاستی بە ساڵێکی پڕ بەرهەمی جوان دایدەنین و ئەژماری دەکەین. ئەو وێبینارەی کۆتاییش تەواو جیاواز و ناوازەیە لەبەر ئەوەی ئەو بابەتانەی کە پێشتر پێشکەشمان تەندروستی و داهات و وەرجێران و زۆر بابەتی تری کە لەو کەرتانەی کە پێشتر باسمان کرد کە کەرتی پەروەردە یان ڕاهێنان یان ڕاوێژکارین. ئەوەی ئەمڕۆمان بەڕاستی زۆر تایبەتە، وەکو گوتم لەگەڵ کەسایەتیشی تایبەتیش کە من بۆ خۆم زۆر بەدواداچوونم هەیە بۆ کارەکانی و پێزانینم هەیە، هەم ڕووبەڕوو هەم با بڵێن بە نامەی تایبەتیش دەستخۆشیم لێکردەوە و ئاگادارم کردێتەوە چکە کارەکانی بەڕاستی جێگای خۆیانن و هەروەها زۆر بە پرۆفشنەڵیش کار دەکەن لە بوارەکانی بۆنمونە یاری ڤیدیۆییەکان یان یوتیوب و چۆنیەتی ئەنجامدانی کار لەسەر یوتیوب، هەروەها تەنانەت ڕیڤیوکردنی فیلم کە من بۆ خۆم یەکێکم لە ئارەزوومەندانی فیلم هەر لە بچووچیەوە باوڵێن هەر لە منداڵیەوە و بەردەوامیشین، چونکە پێم وایە سیرکردنی فیلم هەروەها ڕۆیشتن لەگەڵ پێشکەوتنەکانی سەردەم ئەوە یەکێکە لە پێداویستیەکانی ژیانی ئێمە. لەم ساڵی ڕابردوو ئەکادمیای مێگامایند پلەس بە سوپاسەوە ئەوە ژمارە چل با بڵێن وێبیناری ژمارە چلە، بەڵام هەر لە سەرەتاەوە حسابمان کردووە، بەڵام بۆ ئەم ساڵ زیاتر لە 30 چاڵاچیمان کردووە کە زۆری هەر زۆریان وێبینارن کە عادەتەن ڕۆژانی شەممە بە شەوەکەی ئەنجاممان دەدا، بەڵام بەهۆی هاتنی سەری ساڵ وتمان باوجارە پێنجشەم بێت، چونکە ڕەنگە شەوی سەری ساڵ زۆرێک لە ئێوە سەرقاڵی کاروباری خۆتان بن. وێبیناری زۆرمان کردوتەوە لە بوارەکانی وانەوتنەوە، لە بوارەکانی پەروەردە، لە بواری تەندروستی، لە بواری دەروون دروستی، لە بواری داهات و بازاڕی کار، لە بواری هەڵسەنگاندن، زۆر بواری تر. هەروەها چەند خولێکی تایبەت کراوەتەوە بە شێوەی ئۆنلاین و بە شێوەی ڕووبەڕوو، خولی نووسینی توێژینەوە، خولی ڕێبەری توێژینەوە، هەروەها خولی ئامادەکاری ئایلتس کراوەتەوە. هەروەها پرۆژێکمان دەست پێکرد کە لە ئایندەدا بەردەوامی دەبێت، ئەویش چیرۆکی ئەزموونە کە ناو بە ناوە کەسێک داوەت دەکەین بۆ ئەوەی باس لە ئەزموی پیشەیی خۆی ئەزموی ئەو بوارەی کە تێیدا سەرکەوتوو بووە باز بکە بۆ ئەم وەرزەی چاڵاچیەکان. چاپێکوتمان لەگەڵ بەڕێز شەفیقی حاجی خدر کرد کە وەرجێڕێکی زۆر بەناوبانگە و کارەکانی جێی دەستخۆشین. ئەو کەسانی کە بەشدار بوون لە لای ئێمە زۆر نەتەوە و زۆر شار و زۆر زانکۆ و زۆر دام و دەستگا دەکرێتەوە لە وڵاتان جگە لە هەرێمی کوردستان، بەشەکانی تری عێراقیشی گرتوتەوە، هەروەها لە ئەمریکا قسەکەرمان هەبووە، لە هیندستان قسەکەرمان هەبووە، لە ئیران قسەکەرمان هەبووە و لە ناوەخۆش لە زانکۆ جیاجیەکان، لە زانکۆی سەلاحەدین، زانکۆی پۆلیتەکنیک، زانکۆی ڕاپەڕین، زانکۆی سلێمانی، زانکۆی گەشەپێدانی مرۆیی، بەڕاستی هەوڵمان داوە لە هەموو سوچەکانی کە دەستمان پێدەگا یان بینەرمان هەبێ یان قسەکەری سەرەکیمان هەبێ بۆ ئەوەی سوود لە توانە و ئەزموی هەموو لایەک وەربگرین. بە سوپاسەوە بۆ ئامادەبووانی بەڕێز کە هەندێکیان ئەوەندە بەشدارن لەگەڵمان وەکو هاوڕێی نزیکمان لێ هاتووە. خۆشحاڵین کە ئێمە بووینەتە ئەو پردەی کە ئەو نێتوەرک و ئەو پەیوەندی دروست کردووە، دڵنیاین کە لە داهاتوشدا ئەو پەیوەندیانە بەردەوام دەبن بە پێشنیاز و ڕاستپاردە و بۆچوون و هەڵسەنگاندن و فیدباکە ئەرێنی و نەرێنیەکانی ئێوە ئێمە دەتوانین کارەکانمان باشتر و باشتر بکەین. وەک دەزانن چاڵاچیەکانی ئەکادمیا
خوي نوت خلكه اما عاده تلوبين تلبو بنزا خلك ددين قسكري سرتشي بوي قسكاني خوي بكا او يتر دمينيتو بو برسيار ولام دادنين بلام وكو قلت ما نبرو تايبته رنگا كا جير كا قسكري امرويا دواتر دينا سينم او بيوي بشيوازي چتر بي بجداروان بجداري بيبكا لهر كاتيك بيوي هروها وقت زانن لا ويبينار ولا تالا شكاني تر عادة اما باوربوينت و سلايد ما نبو بلام او زارت جاوازة كتنها با فيديو با بي سپوری کارەکە و سروشتی کارەکە وایە بە سەوت و سوورە لەگەڵمان دەبێ و وەک دەزانم چاڵەکیەکان هەم تۆمار دەکرێت بۆ ئەوەی ئەگەر بەشێک لە ئێوە نەتانتوانی لە سەرەتا لەگەڵمان بن یان لە کۆتایی بمێننەوە یان ئەوانەی نەیانتوانی لەگەڵمان بن دواتر سوود لە تۆماری ئەو وێبینارە وەربگرێت هەروەها بە لایڤیش ئێستا لە فەیسبووکی ئەکادیمیا دەڕوا ئێوە دەتوانن لای خۆتان شێری بکەن کاکژیریش ڕەنگە بەرنامەی خۆی هەبێت چکە باسی لایڤی لای یوتیوبی خۆی کرد بەڵام نازانم ئەو بۆ خۆی لێدەگەڕێت بە بەسمان وایە ئێمە ئەو چاڵاچیانە بە مۆڵچی هەمووان دەزانین بۆیە دەیخینەوە بەردەستی هەمووان ئەوانەی کە لەگەڵمان بوون ئەوانەی کە نەیانتوانی لەگەڵمان بن یان ئەوانەی نەیانزانی ئەو چاڵاچی هەیە دواتر لە کەناڵی یوتیوبی خۆماندای دەبەزێنین و لینکەکەش لە پەیجی و ئەکاونتەکان دادنین گروپە کۆمیونیتیەکان دادنین تاکو دەستان پێی بگا زۆرترین کەسیش سوود وەربگرێت پرسیارەکان عادەتەن بە سێ شێوە دەکرێت بەڕێزان پرسیار دەکرێت لە چات بۆکس لە بۆمان بنووسن ئێمە دوایی ئاراستەی قسەکەری سەرەکی دەکەین یان دەکرێت لە فەیسبووک ئەگەر لە لایڤ لەگەڵمانی لە کۆمنت بنووسی ئەویش برادەرانی ئەکادیمیا بۆمان نەقڵ دەکەن و دەگوازنەوە پرسیارەکان ئەوانەی کە پەیوەندی بە بوارە هەیە بەڕاستی یان ئەگەر ویستت ڕاستەوخۆ قسە بکەیت دەستت بەرز دەکەیەوە بە یعازی ناو پرۆگرامی زووم ئێمە ڕێگەت پێدەدەین مایکەکە بکەیەوە تاکو بۆ خۆت پرسیارەکە یان سەرنج و تێبینیەکە ئاراستەی قسەکەری سەرەکی ئەمڕۆمان بکەیت بۆ ئەمڕۆ بەڕاستی من بۆ خۆم قسەم لەگەڵ کاک ژیر زیاد کرد کە لە نزیکەوە دەیناسین خوشحاڵیشین کە ئەمڕۆ لەگەڵمانە کە تەکلیفمان لێکرد بۆ ئەوەی بابەتێک پەیوەندی بە تەکنەلۆجیا هەبێ یان کە بیرمان کردەوە بیرم بۆ ئەو چووکە ڕەنگە بتوانێت بەڕاستی سوودێکی زۆر بە بەشداربووان و بینەران بگەێنێت چونکە تەکنەلۆجیا بمانێت نەمانەوێت بۆتە بەشێکی گرنگ لە ژیانی هەمومان و هەموو قوشبنێکی شیگرتۆتەوە نەک تەنها لە ژیانی تایبەتی خۆمان لە ژیانی کۆمەڵایەتی لە ژیانی پیشەیی لە ژیانی پەروەردەیی هەموو قوشبنەکانی گرتوتەوە بۆیە بەڕای ئێمە شارەزابوون یان بەلای کەم ئاشنابوون بە هەندێک لە ڕەهەندەکانی تەکنەلۆژیا و پەیوەندی بە ژیان کە تایتڵێکی زۆر جوان لەسەر پێشنیاری کاکژیر بۆ خۆی داینابوو و تایتڵەکە من زۆر پێنووسان بوو بۆیە هیچ مناقشەم نەکردو وەکو خۆی دامەنە کە تەکنەلۆژیا و ئەلیگۆریتمی ژیانەکە بەڕاستی وەکو ئەلیگۆریتمێکە کە با بڵێن هەموو کایەکانی ژیانی گرتۆتەوە ئەگەر کەسێک بیەوێت سەرکەوتوو بێت تێیدا دەبێت شارەزای ئەو ئەلیگۆریتمە بێ دەبێت شارەزای ئەو هەل بەلای کەم هەندێک ڕەهەند بێ بەڕاستی لەو بوارەدا و دەشزانین کە تەکنۆلۆژیا داهاتووە تەکنۆلۆژیا ئایندەیە بۆیە چەندی زوو دەست پێ بکەین هەر درەنگە تاکو بتوانین سوود لە پێشکەوتنەکانی تەکنەلۆژیا وەربگرین بە هەموو توانای خۆمان کاک ژیر زیاد کە ئێمە داوەتمان کردووە بۆ ئەو وێبینارە گرنگەی کۆتایی ساڵ و کۆتایی چاڵاچیەکانی ئەم ساڵمان ناوی تەواوی ژیر زیاد عەزیزە چەندین کاری کردووە کە پەیوەندی بە تەکنەلۆژیاوە هەیە ئەگەر لە کۆنەوە دەست پێ بکەین لە ڕێکخراوی پێشەنگ کاری کردووە وەکو تایپڕایتەری ئاسایی لە 2006ەوە دەستی پێکردووە دوای ئەوە لە منداڵپارێزی کوردستان کاری کردووە وەکو مامۆستای بابەتی بۆ نمونە مایکرۆسۆفت و ئەدۆبی فۆتۆشۆپ ڤیدیۆ ئێدیتینگ لەگەڵ هاو تو کرییت تەمپڵ دیزاین لەگەڵ کۆمپانیای مەڵتی میدیا کاری کردووە وەکو ڤیدیۆ ئێدیتەر و گرافیک دیزاینەر لەگەڵ کۆمپانیای ڕەنگین کاری کردووە وەکو گرافیک دیزاینەر لەگەڵ نیو لاین تی ڤی کاری کردووە وەکو ڤیدیۆ ئێدیتەر و گرافیک دیزاینەر لە سەرەتا
دوای ئەوە بۆتە بەڕێوەبەری دۆبلاژ دەبینگ مانێجر هەروەها وابزانم یاریدەدەری بەڕێوەبەریش بووە لە لەندەنێ لە تەلەڤیزیۆنی لە سەتەلایتی کوردستان 24 ڤیدیۆ ئیدیتەرە و پرۆدیوسەری بەرنامەی هاشتاگە کە من هەندێک بەرنامەی متابعە کردووە بە تایبەتی بەڕاستی سوودم لێوەرگرتووە و بەردەوامیشە ئەو کارە لە 2017 دەست پێکردووە تا ئێستا بەردەوامە کاکژیر لە 2018ەوە خەریکی بابڵێنکاری یوتیوبە یعنی وەکو یوتیوبەر دەناسرێ کارەکانی لە ڕووی پەروەردەیشەوە ئێستا قوتابی کۆلیژی ئاداب بەشی ڕاگەیاندنە لە 2019 لەوێ وەرگیراوە و تا ئێستا قوتابیە زمانەکانی کوردی و ئینگلیزی زۆر باش دەزانێ عەرەبیشی مامناوەندە بۆ خۆی نووسیتیە من پێم وایە باشە بەڵام ڕەنگە بۆ خۆی نێوێ وا بڵێ خولیا و ئارەزووەکانیشی زۆرن بەڵام بەتایبەتی کارامەییەکانی چارەسەرکردنی کێشە پرۆبلم سۆڵڤینگ سکیلز هەروەها لە تەکنۆلۆژیا لە بواری تەکنۆلۆژیا لە هەموو بوارەکان بەتایبەتی لە مەسلەی فیلم ڕیڤیو مەسلەی یاریە ڤیدیۆییەکان یان ڤیدیۆ یاری خۆی ناوی لێناوە یان بە تەکنەلۆژیا بەگشتی بەڕاستی زۆر سەرکەوتووە من جگەلەوە من گەنجی سەرکەوتم خۆش دەوێ گەنجی خاوەن پڕوزە و ورەم خۆش دەوێ ژیر یەکێک لەوانە بووە کە هەر لەگەڵ ناسینی کاتێک لە پەرۆدەی بنەڕەتی بووین بەڕاستی سەرسانی وزە و توانای بووم و دڵنیاشم کە سەرکەوتنەکانی بەردەوام دەبێ بۆی خۆمان بەخۆشحاڵ دەزانین کاک ژیر کە ئەمڕۆ لەگەڵمانی ئێستا کات لە لای من بووە 13 دەقەیانی ببوورە هەندێک وەختمان لێبردی بەس قەردە دەدەینەوە زۆر باشە ئەگەر مایکەکەت بکەیەوە کاک ژیر جەناب ئێستا کۆهۆستیشی دەتوانی دەست پێ بکەی بفەرموو کاک ژیر سلااو و ڕێز بۆ هەموو ئەو خۆشەویستانە ئێستا لێرەن سپاس مامۆستا هێمداد بەڕاستی گەورەت کردین ئەو پێشوازیە جوانە زۆر زۆر سپاسی هەموو شەکانت دەکەم بەڕاستی من تۆ وەکو ئایدڵێکی لە بە منی هاو کاتێک لە پەروەردەی بنیاد بووم تاوەکو ئێستاش ئەگەر بیر لە مامۆستایەکی زانکۆ یان هەر کەسێک لە زانکۆ کارکە تۆمەکو قدوە داناوە کە بەردەوام پاپشت بووی لە بۆ کاری نوێ لە بۆ قوتابی سەرکەوتو نەک تەنیا لە ڕووی خوێندنەوە بەڵکو لەو ڕۆیکەوە بتانی شت بکە بتوانین داهێنان بکە بتانی بەرەو پێش بچی زۆر زۆر سپاس دەکەم مامۆستاجیان بۆ ئەو دەرفەتەش کە لەگەڵ جەماعەت بتوانم قسە بکەم خۆشەویستان ئەوڕۆ مامۆستا هێمداد کە داوای ئەوشتە لێکردم زۆر زۆرم حەز کرد بەشداری بکەم هۆکارەکەی بە ئەوی دەگەڕێتەوەکەوە تەکنەلۆژیا بەگشتی پێمان خۆش بی پێمان ناخۆش بی هاتووەتە ناو ژیانمان بەڵام دابڕانێکی گەورە هەیە لە نێوان جیلی کۆن و جیلی ئێستا و جیلی داهاتووکەوە جیرە کۆنەکە مەبەستم بە کوشتەی نگەتیو باز ناکەم بەڵام جیرە کۆنەکە لەوانەیە لایەنەکی تەکنۆلۆژییان وەرگرتی بێت بە تەواوەتی نەچێت ناو عمقەکەی جیری ئێستا بەگشتی بە تەواوەتی چوویتە ناو عمقی تەکنۆلۆژیەوە بە کاری دینی ڕۆژانە جیری داهاتوش هەر بە تەواوەتی کە ئێستا لە سیمینارەکە باس دەکەم بتەم مێتاڤێرس بە تەواوەتی دەستە ناوی بەڵام کێشەکە لێرە ئەوەیە کێشەیەکی بچووکێ لە بینی جیری رابردوو وە جیری ئێستا جیری رابردوو زۆر کات پێی وایە جیری ئێستا زیرێکی تەمبەڵە لە ڕووی ژیانی واقعی بەڵام لە تەکنەلۆژیە زیرەکە من لە بیرمە تقریبان چەند دە ساڵ پێش ئێستا زۆربەی دە ساڵ دو ساڵ پێش ئێستا زۆربەی ئەو منداڵانی لە قوتابخانە بوون زمانی ئینگلیزی بە ئام بە شێوەیەکی گشتی مامناوەند یاخود خراپ بوون بەڵام ئێستا منداڵی ئێستا بە گشتی لە ئینگلیزی باشە هۆکارەکەی بە ئەوی دەگرێتەوەکەوە تەکنەلۆژیا هاتە ناو ژیانی یعنی ئەستەمە منداڵێکی بینی ئێستا حالیان ژیانی پێش ئایپادی پێنیشان بدەیت شتیوانی هەموو منداڵێک لە ژیانی ئایپاد دەستی پێکردی ئێستا لە ژیانی مۆبایل دەستی پێکردی ئێمە وەک خۆمان لەوانی ژیانی پێش ئایپاد و پێش مۆبایل و پێش شاشە و پێش سکرینمان بینی بی بەڵام ئێستا ئەستەمە منداڵێکی بینی پێش ئایپادی پێنیشان بدەی یاخود ئایپادەکەی لێوەرگری بڵێت تاو ئایپاد بوونی نییە شاشە بوونی نییە زەحمەتە لەسەر ژیانی خۆی بەردەوام بێت لەبەری بەو شێوەیە تەکنۆلۆژی هاتە ناو هەموو ماڵێک لە شاشەی تەلەڤیزۆن لە شاشەی مۆبایل لە شاشەی لاپتۆپ شاشەی دیسکتۆپەکەت یاخود لە شاشەی ئەز ئەو مێتاڤێرسی کە ئێستا باسی دەکەن کە بڕیار لە ساڵی داهاتوو بە شێوەیەکی گەورە بڵاو بکرێتەوە تەکنەلۆژیا ئالگۆریتمێکی دروست کردیە کە هەموو مرۆڤێک بوویتە سایبۆرگ لەوانێ تەنیا لە فیلمە خەیاڵە زانستیەکان وشەی سایبۆرگمان گوێ لێبی یاخود بیبینی سایبۆرگ بریتێ لەوەی کەوە مرۆڤێکی بینی بابەتی تەکنەلۆژی لەگەڵ لاشەی تێکەڵ بکەیت
بلا من وکو خون پیم و مروی استاش سایبورگا باشه چی تکنولوژیا باشه چی مروی تو نتوانی ببی موبایل کد روزانه بسته دره و اون موبایل وکو دستو لقد وای وقت دستو قاصد وای به هیچ شیوه نتوانی ببی موبایل بسته دره کات هیچ فرقی لگل سایبورگا چی کات تکنولوژیا به همو معنی کانی ولا نو جیانی ما هيا همو مروی استا بوت سایبورگ استا او کسانی که لناو تکنولوژیا کار دکن یا خود برو پیشی دبن یا خود دانو دهات کو کنو دانو بی بنا مرحله شی دیکا مرحله کش بریتیل ل متاورس تو او اوتی جیانی روزانه بی و تایبتیش هوکاری متاورسی چون دستی پی کرد بو دگر تو که 2020 کرونا وای کرد که خلق زور لمال بی بتایبتی ل ولاته پیش کو تو کان کفیر نین خلق لمال بن ل ولاته کانی مثلا روشاتی ناوراستو ولاتانی جیهانی سیم اسایم خلق لمال بی یا خود بگشتی دلم آسایی یعنی لامان آسایی بو اگر خلق بیتو به حفت نست دروا کارشی نبی لایم آسایی بلام لزیهانی پیش کوتو کارشی آسانی تو خلق لمال دابنی و نیلی بیت دروا سر رو دادا عویت بونو چی تاو با تکنولوژی سردم رو دادا و کمپانیا کن سیریان کرد چیم باش اگر خلق نیت دروا لدروا شد نکری لمالو شد دکری لما لو سيدي فيلم دكا لما لو ياري دكا لما لو تيكالي او برهمانه دبي كما بما دروس كردون الازي او شتي شكتا او كنت هذا الشيء زياده الكوكين وروها تو او بابتاني اما دمان اي تي جيان يمكن دان اني ميتافيرس ميتافيرس بوكساني ك لو سمينار امدن لواني زربتان عندك فيلم كون تام بي نيوبي فندك فيلم هبو بون فيلم ماتريكس لصالحان 2000 بلاو باي زود بي فيلم خيال زانستي كان باسي اويدك كتساوي الجيك تولا تساو دكي تسوي ناو جيهاني تكنولوجي او بيروكي هبو لسر لميجوه وهي تنانت ليش اللي كتابه بناو بانجا كان كا انشتاين ديك دوزار باسي كردي او كتابه كدالي اول لوانيه ببتداهاتو لصالي 1900 بيزنس ريا ناو كتابه كان بي كتبلا لو كتابش باسي جيهانك دكا عاوتابونك دكا با تکنولوژیا که تکنولوژیا او کاتیلوانی تکنولوژیا چی ساده بو بی بو کسا پیش کتنی بلا مهم روژک دی با تاواتی اوتی تکنولوژیا دا بین لخویندن لنوسین لقصه کردن لکار کردن لیاری کردن لانترتیمند یا خود ترفیهی سی کردنی فلم و زنزیره و بینیم تریش تیش تکنولوژیا است بردستی خستی و راستی کار کردن لکردستان با شویشی گشتی چکا من دمه متاورس ببست ما با کردستان لکردستان بگشتی گنز زور زور خیره چونو تکنولوژیا هکار کشی با اویده گرده و که لسالانی 2004 و 5 که تا که 4 بسره و ایدی یعنی 3 بسره و که تا که یکم زر موبایل هد بزدابد او که تش رزی هن موبایل چی بوشی وی هد بسن بورم نه موبایل نوکیا 3 که هد کردستان زور بخیره ای بلاو با پیشینی یک من نبو لگل تکنولوژیا لناکو هموش دکن لخیلی 4-5 سالی هد لجیهان پیشینه یک هبو پیشینه یکش اینترنت و کامپیوتر بود. لکرستانش کامپیوتر هبو بلان بشیوی چی گشتی نبو. در پیرو با پیری یک لگونده کامپیوتر یا نبو. بلان لانه لنام شهر یک دو مال کامپیوتر یا نبو بلگرکک. بلان بگشتی در پیرو با پیری کن کامپیوتر یا نبینی بو. اینترنت یا نبینی بو. بلان لنکه و دلائی اغم موبایل یک رتوانی قصه لگل خزمه چی خوی که لشهر چی دیکیه. وقت زور اما لترمی میدیا یکی پیدالن جمپ. با جمپ چی گوره تکنولوژی هاتن ناو کردستان. با چند سالک چشه گوری دروس کرد لاروی کمالایتی و لبروی ما کمالگه چی مسلمانی پیروین با کلتور و دابون ریتمن بلام استا بره بره دبینین و اوشتانه کم تربیوته و که چشه کمالایتی دروس بکن هو که هرکی باید اگر تو کشتکن لمن اصایی تر بود پیشتر لمن اصایی نبو اگر پروفایلی کسی ببینین لناو فیسبوک لشوینه که وینه خوی لسر با استم بو یا خود بچه چی دیگه سیر دکره بلا مست اصایی هو که هرکی باید اگر تو که زور بود مخالق بکر دینی سو بهش تکان اسایی تر دکره نادزا به حتنی میتاورس پی ما للای کرد زور شتید کش اسایی دکره تو گشت کردن هم دانانی همو وینه چی خود یا خود شیر کردنی زور بیوی اوشتانه او مومنتانه او سرکساتانه جیانه ده توی هاو رای کاند ببینی پی ما اسایی تر دبتوه بلام اول لیانه چی ده توانیم بلین نیمچا پوزیتیفی تکنولوژیه که زورشت مالی ببردست دخب بلام لیانه نرین یکی که ده بی همون اگه داری خوم همین بطایباتیش او کسانی که وکو ایوه وانه دلینو بگنزی استا پدزیری ده هاتو زور زور گرینگه براستی همون ماسته که لقطابخانه دخمه درز دلیتو یا خود لزنکو کن و حاضر دلیتو اگه داری برو پرسونی تکنولوژیا بن و تی بگن راسته که من چندزارک لچندزار یعنی سیم جار من اسمو کولیش با هوی کار کردن نتوام تاوی کم بلام هر پلان و هر دبی تاوی کم استا هر وقت خری کم
تاوکی ئێستا بۆ دوو یاخود سێ مامۆستا چوار مامۆستای زیرەکم بینیوە تەکنەلۆژای سەردەم لەگەڵ مەحازەرەکانی خۆی بەکار بینی تاوەکو گەنجەکی مەسەوەکو من یاخود هاوشێوەی من کە حەزیام تەکنەلۆژیای سەرنجی ڕاکێشم ئەوە چێشەیەکە کە پێویستە بەڕاستی پێم وابی بە زووترین کات دەبێت چارەسەر بگری هەموو مامۆستایەك پێویستە بە تەواوەتی ئاوەتی تەکنەلۆژیا بی لە کاتی خوێندن چونکە شتەکە ئاسان بووە معقول نییە تەڵەبەیەک لە مامۆستایەك زیاتر بزانین لە بابەتی ئەو بابەتی تەکنەلۆژیایی کە مامۆستایەکە پێویستی پێ لە بۆ دەرسکردنی پێویستە مامۆستایەکان زیاتر بێنە ناو تەکنەلۆژیاکە تاوەکو تەڵەبە قسەت لێ وەربگری بە تایبەتیش لە قوتابخانەکان ئێستا لە ئەمریکا سەبر سەبر وانەی کۆدینگ دەست پێدەکات کۆدینگ واتە ئەو کۆدێک کە دەنووسرێ بۆ ئەوەی بەکارتێتن کە پرۆگرامێک دروست بکەیت پرۆگرامیش کو دەنووسرێ لەوانەیە زەبەتان بزانن هەموو پرۆگرامێک یاخود هەموو شتێکی دیجیتاڵی بە سفر یەک دەنووسرێن بە کۆدی کۆمپیوتەری جاو کۆدەر زمانێکی ئاسان نییە بە جاڤا دەنووسرێ بە زۆر بابەتکە دەنووسرێ زمانێکی ئاسان نییە بەڵام ئێستا لە ئەمریکا و هەروەها بزانم لە بەریتانیا و لە سوید لەگە پۆڵەندای لە چەند وڵاتە خەریکن دەیخەنە ناو سیستمی خوێندنی قوتابیان تاوەکو ئەو کەسانی کە حەز دەکەن چونکە ئارەزوومەندانەیە ئەو کەسانی کە حەز دەکەن لە منداڵیەوە فێری کۆدینگ بن تاوەکو لە مستەقبەل بتوانن بە ئاسانی ئیشیان دەستکەوێتن لە ناو بواری تەکنەلۆژی چونکە گەبێت لەناو ئەو بوارانە یاخود لە کۆمپانیایەکی گەورەی وەکو گوگڵە مایکرۆسۆفتە فەیسبووکە ئەپڵە سامسونگە کارت دەستکەوێتن لە بواری دیجیتاڵی پێویستە کۆدینگ شارەزابی یاخود هەر چنە بزانی کۆدینگ چییە و چی نییە لەو سفر یەکە شارەزابی پێم وایە ئەوە هەنگاوێکی گەورەی لە بۆ وڵاتە پێشکەوتوەکان من ناڵێم لە کوردستانی جوانەی کۆدینگ فێر بکرێن بەڵام لە کوردستان دەکرێ شێوازی بەکارهێنانی ئەپەکانی ڕۆژانەمان شێوازی سوود وەرگرتن لەو ئەپانە شێوازی سەیرکردنی کۆنتێنت سەبسەبەر لە ناو خوێندنیش لە ناو زانکۆیەکانیش وەکو نەریتێکی لێبێکەوە مامۆستایەکان بتوانن لە بۆ تەڵەبەکان تەوزیح بکەن چونکە ئێستا هەست دەکەم دووریە کێ لە نێوان هەردوو لە کە ئەوە لایەنەکی تۆزە نێگەتیفە لایەنەکی دیکەی نێگەتیف لە بواری مێتاڤێرس باس بکەم سەرتا بە کورتی باسی مێتاڤێرس کەم بۆ ئەو کەسانی کە بزەبت نازانن مێتاڤێرس دەبێت چ لەوانەیە بەرچاو ڕوونیەشیان هەوی لەسەر مێتاڤێرسی بەڵام نازانن چۆن بەکاردێ لە تاکنیمەوە بۆ ساڵی 2018 کاتە کە شتێک لەسەر فەیسبوک ئاشکرا بوو لەوانەیە زۆبەتان جێتان لێبوو بی پێی دەوترێت کامبریج ئەنالیتیک فەیسبوک لە 2018 شتێکی لەسەر ئاشکرا بوو کە یارمەتی دۆنالد ترامپی دەیە کاتە کە بۆ سەرۆکی ئەمریکا چۆن فەیسبوک یارمەتی دۆنالد ترامپ دەدات لەبۆ ئەوەی سەرۆکی ئەمریکا دیاری بکرێ لە ڕێگەی دەستکاریکردنی دەنگدان بەڵام دەستکاریکردنەکە مانای ئەوە نییە کە دەنگەکانی دۆنالد ترامپیان بەرز کردیتەوە بەڵکو لە ڕێگەی ئالگۆریتمەوە توانی ئەو کەسانە بدۆستەوە کەوا لەوانەیە ئەگەری هەیە دەنگ بە ترامپ بدەن و ئەو مارکێتینگ تیمەی ترامپی ئەو کەسانیان بە ئاسانی دۆزیەوە لە ڕێگەی فەیسبووکەوە و ڕیکلامی دیاریکرا و دروستکراویان پێشکەشی ئەو کەسانە کردتاوەکو مێشتیان بگۆڕن دەنگ بە دۆنالد ترامپ بدەن ئەوە پێی دەوترێت ئالگۆریتم ئالگۆریتمی فەیسبووکی وایە تۆکەڵایکی شتێک دەکەیت تەنیا ئەو شتە دەبینیەوە زیاتری دەیبینی زیاتر دەبینی بە ئینگلیزەکە پێ دەبێت بەبڵەک لە بۆ دروست دەکات دنیاک لە بۆ دروست دەکات دەوروبەرەکەی نابینی تەنیا ئەو شتانە کە دەتەوێت واتە مەسەلەن بۆ نمونە من حەزم لە لێخوڕینی ئۆتۆمبیلە حەزم لە سەیارەی جوانە ئەگەر تەنیا لایک و فۆڵۆی ئەو شتانە بکەم تەنیا ئەو شتانە دەبینم مۆتۆرسکیلی نابینم خەڵک نابینم بە پیادە بڕوات تەنیا ئەو شتانی کە پێیوەستە بە ئۆتۆمبیل جا ئەو کەسانی کە دەنجیان بە ترامپ دەدا یاخود چۆن دەڵێی عاتیفەیان بەرامبەر ترامپە بوو فەیسبوک وەکو تارگێتێک هەمی بۆ دۆزینەوە پێشکەشی کردن پێشکەشی جەماعەتی ترامپی کرد یاخود کامپەینەرەکانی ترامپی کرد ئەوان بە ئاسانی سپۆنسەری یاخود ئادی ڕیکلامی فەیسبووکیان پێشکەشی ئەو کەسانە کرد دەنجیان بە ترامپدا جا لە ڕووی یاساییەوە شتێکی ئاساییە تۆ تارگێتی خۆت دۆزیەوە ڕیکلامیان پێشکەش بکەیت بەڵام لە ئەمریکا یاسایەک هەیە بزەبت بە ئینگلیزیەکەی لەبیرم نییە بەڵام یاسایەک هەیە تۆ ناتوانی ڕای گشتی لە ڕێگەی تەکنەلۆژیا و لە ڕێگەی ئالگۆریتمەوە بگۆڕی لەبەرەوەی داهاتوێکی خراپ لە بۆ کۆمەڵگایەکە دروست دەکات فەیسبووک کەوتە کێشەیەکی زۆر زۆر گەورە کەوە دەستکاری ڕای گشتی کردیان عەقڵی خەڵکی گۆڕی تاوەکو دۆنالد ترامپ دەربچی جا یەکسەر ترامپ فەیسبوک گوتی ئەوە رووسیا تەداخولی کردیە نازانم چی بابەتەکەیان گۆڕی مهم فەیسبوک نیگایەکی خراپی لەسەر دروست بوو وە لە کۆمەڵگای ڕۆژهەڵاتی ناوەڕاستی فەیسبوک نیگایەکی خراپی هەیە کە زیاتر گرنگی بە کۆمێنت دەدا
نك با كونتنت تك قاعده كونتنت تك دبيني بوست تك دبيني كومنت تك بارستر زول زال تك كومنت او شوينك خلق صب يكتري دلي ياخذ كوم بوتوني خو در دبري لا سوشيال ميديا كان دي كواني بون منا لا يوتيوب واني كومنت زور لخواره زور زو جرينيا تنيا كونتنت تك ميما بلا لا فيسبوك كومنت جرينكا تون بيرو بوتون جرينكا ذا لبابتي سياسي بيرو بوتون دائما بيرو بوتون نيجاتيف قصه بيوت نشكان نوع فيسبوك جرينجي بوشتانا د بويس بلاتفورم شي تو زغ نخوش خلق يعني جنزي اساس زور حزيله فيسبوك نما او كوزاران سي تيك توك بابتا كان كده كيس تبعس عندك فيسبوك نيجا شي نخوش نشيني لبو دروز بو لا 2020 كاتا كوا خلشي بهي كورونا وكتم مالو دنيا بوشي وازي لهات فيسبوك داتا چې لنا او خو لنا او کمپانیا کې خو خلیشي کوکر نوې داتا یو تا وکوم بزانی آیا څه زوره تمنک سری څه زوره بابت تک او بابتانی نه فیسبوک هيا ک خلک بلاوی دکاته او یاخد فیسبوک رګی پیته ده پی وای سنسوري د صدران اسایی چې کاریګری یک دکا بو یم بدیار کو دوکو خو یعنی وایم بلاو نه کړو زاره تګر نه خو یم بو یم بدیار کو فیسبوک کاریګری هيا برجه ستا سیویک لسر اوکتانی لخوار تمانی هجر سال خواهند کشن بخوی اوی پیان وی شیوین زوانیا قشیان زوانیا دموتاویان زوانیا هو کارکت سیزا که دلان فیسبوک ما بستم فیسبوک و اینستگرام یعنی هر دو پیکا و دلان نک تنیا فیسبوک فیسبوک بخصرم کمپانیا که او داتایا لیکرا دزی پیکرا و بلاو کریا و کنگریسی امریکای اگه وزن بینی تان زور بطن کنگریسی امریکای که تکا مارک زکبر چین دعوتی نو کنگریس کرد پسیاری ان لیکر پیدا سنوی ان اگل کرد بوتیش اوشتان و آیا بوتیش او داتیان بلاو نکن و یا خود بوتیش تیگ نکن بو سرسر کردنی و چشانی که هیل نو فیسبوک و اینستگرام بوتی خل خوی هم بکشن نسر اوی که و شیوی خوی هم بدل نیا بوتی او زور پوستان برزا بوتی لی اینستگرام زیاد گرینجی بر رخصار دادری گرینجی بر لاشه دادری از او چشه بزده کلوستانیه لهم جیهان او چشه هیم ولامی مارک زکبرجی ولامی چی مونا او بو یعنی سون دلی دور روی چی زوری پیوه دیار بود دیود اموهانی نو نازم سه بام کنگریس قسکانی مارک زکبرجی هم بدل نبو و هندک سزای نسا فیسبوک سپن فیسبوک شیوه هشتا ناشیر نتر بو بین اسا 2021 مارک زکبرگ بو سرسر کردنی چشکانی فیسبوک چون دلی پاک کردنوی نای فیسبوک و تی اما کمپانیا چی دیگه درست دکه این بنای میتا دبیتا کمپانیا دایک لبا فیسبوک چی میتا استا خوانی کمپانیا فیسبوک چی چون کمپانیا الفابیت من هی خوانی کمپانیا گوگل هی خود کمپانیا دایچی گوگل هی بو تی اوشتی کر مارک زاکبرگ تاو که اگر کسی قصه با فیسبوک بله قصه با اینستگرام بله قصه که راست خوب میتا نو تری میتا نست دادگا تنیا فیسبوک و اینستگرام است دادگا او کاری کرد مارک زاکبرگ لبر خاطری اوی نای فیسبوک تو زک زوان تر بکه ولی همان کاتیش دا شتی چی راگه اندو مارک زکبرت که لوانه کاتی که لسالانی 1996 بو یا 95 بو کاتی که انترنت بگشتی لهمو جیهان بفشیوشی برفراوانی بلاو بوا کتون همو جیهانی گوری تاو که سرش جیهانی گوری و متاورز لوانه به همان شیو دوباره انترنت بگورتا لبرای وی دانانی متاورز واتا چی واتا تو پیویز نکه لما لو بتیت دره و تو لما لو دانیشا هدست یک تاویلگی چیزی رگل تاو دکی دتوانی لرگی دیسپلی کانی او تاویل گزیره که که تراچی پنزو دستکانه ده که تکرست زولانی کارکتره کش لنام میتاورسی دستی زولانی تو قصده که او قصده که تو رتوشته بکری او شده کره تو ده بیا باگراون دی او کارکتره اواتاری که و فیسبوک بود دروس کردی تو لما لو دتوانی نسیده دره توانی خوراک دواب که با دلیوری ده گاتو مالا تو دتوانی ایشو کارکانی خود لرگی اونلاین لرگی میتاورس و بیکیت که اپی تایبتی بود دادنه تو این مالو بیکی تو د توانی یاری بکې لارګي میتاورس د کل هاوري کان تو د توانی سری فلم او کنسرت شت بکې لګل هاوري کان له نو میتاورس تو به شیوه چی فزیکی هیڅ اهمیت کدنیه فیسبوک کمپانیا کان تنیا تو یم به ډیجیټلی دی تو یم به ډیجیټلی دی تو له نو میتاورس شت بکری فیسبوک دی یو نه فیسبوک زوبې کمپانیا کان دانه او شوینانی کنه تو انم پارد لیور بکرین بونه مون کرینی اتومبیل فیسبوک نتوانید تا خوری کرینی اوتومبیلت که لبروی اوتومبیلش تیچ فیزیچه خود روزانه پیویست به هیا بلا لمتاورس پیویست به اوتومبیل نیه لبروی به کلیک به داگرتنی یک دوگمه یک بطن تیه ولاته چی دیکه فیسبوک دوی او شوینانه که دستی پی نگه لکو کردنوی پاره دستی پی بگه و به تاعتی کنترول که به تجیر دستی ون او دا تایانه دستار که کاتوا بو اوی رکلامی زیادرت پیش کاش که تاوکو زیادر بخوایان قازان سکن اول لعنه نیگتیفه که متاورسه لعنه پوزیتیفه کشی لعنه پوزیتیفی متاورس اوی که او کسانی که و لجیانی روزانه
مثلا شرم يعني هي لقصه كردن ياخذ ناتوان ربع رقصلك الخالشي بكن ياخذ ناتوان بس نولاتي تشي ديك بجين ياخذ ناتوان قرض بكن يعني دا بيرو با بيدي كن تمن يعني زول قوري ناتوان بس هي شو نكلم على من توان الرقي ميتافيرسي متعايه تشي نويلج يعني ور بجرين بشي تشي ديجيتال بلا من بخوم من كذا تشي توزك بوزيتيف من جيان حزدا كم لانا بوزيتيف اوكي لازم هان بشي تشي 50 50 كاردانا ودك بلا من السوشيال ميديا رشلاتی ناورد با تعبتی کلستن لان لان نیگتیف که زور زیادر کاریگری لسر من هبیل برای اما بگشتی گلی چین یا خونه تویه چین هر کارت یک شتی چی نیگتیف ده بینین زیادر سترنز من راجش با نمونه لفیسبوک من خوم لدزگه ایچی میدیایی کردگا کارتا که بابتا چی پوزاتیف بلاو ده که لسر کبونوی دو لان خلق لا گرین نیا بلام کارتا که بابتا چی نرینی لسر شغی دو لان بلاو ده که و کردنوی چی گورد درست دکه اول زیهانی راست ده بلان ده کردستان بشیوی چی گشتی خلق زرزر حزب بواری نیگتیف فیده که لسش دکه پیم وایا متاورس که تا که دگاه تا کردستان تو که ست آسد 2022 فیسبوک، اپل، سامسونگ برای گوگل بفرمی دیرن او متاورسی و دیانوی لزوه و کنترولی تای متاورس بکن است من خوام دزانم دنگوه هست که اپل لصالی دهاتو تاویلگی زیرک با نرخی $500 بلاو کاتا و تاوکو تو لذیعتی اوی آیفون اکت بکر بینی تاویلگی زیرک اکت بسا با تاویلگی زیرک اکت هموش تکانی نو آیفون اکت دی که تو این با تاویلگی زیرک اکت بی که فیسبوکیش بنیازی همانشتا سامسونگ بنیازی همانشتا دیانه متاورس بکنه واقعاتو لانه اوان زور بکو فیسبوک هزین لاشتا نیگتیف کن نبی بلام خلق والی دکه او تکنولوژی با نیگتیف بکر بس من زور زاید کشو تو ما لفیدیوی کانی خوشم نیوتیوبی دلیم تکنولوژیا نگتیو نیه تکنولوژیا تنیا امرازه تو توانی بباشره یا خود بخراحه بکاری بین دقیقه تو سم مروه بکن مروهش با عادتا به شویه چی گشتی دائما سوزی و لیا چی لیان نگتیف و خراحه که داد زوله لوی لیان باشه که سودی لیور بگیری بوی پیموه متاورس کاریگری چی نرینی زیادر دکار لسه کمالگای کردی با تایباتیش به مثلا لیان لب متاورسی که پیموه کاریگری چی زو خراحه پیده کم اویش لبو بگشتی لبو افریتانه براستی بگشتی اصلا سیری اینستاگرام کن سیری سناپ چت کن بگشتی او فلترانی من داتا کانم زور خواندی تو یعنی دا برنامه کانی خو ما روزانه ل تلویزیون زوزو باسی دکه من ل یوتیوب زوزو باسم کردی او داتا انا خواندی تو او فلترانی کوا دموچاوی مروف دا گورن دموچاوی مروف چاوکانی گورتر دکا لوتی بسوکتر دکا و چناگش ریکتر دکا دا چکر بی چکز بی او فلترانا سطا نوتو نو زیادر بکار دین لوی کوا فلتری چی آسایی تنیا سکین کیرک بیتن دموچاوی توزک پاک کاتوا یا خود آرکل دموچاوی نیل یان مول دموچاوی کم کاتوا او فلترانی کوا دموچاوی زیادر دا گورن خلق حزی لو جور فلترانی ها هو کارکشی بوی دکار توا کس خوی پی پرفیکت نیا و کس چی پرفیکت نیا بگمان بلا بگشتی خلق حز دکا به شیوی چی دیکه ببیندره او شیوی دیکس چیه؟ او شیوی دیکه خلق پی وای دبی ایلا شیوی وکو کیم کارداشیان بی شیوی وکو کایلی جنر بی شیوی وکو هنرمندک بی شیوی وکو مدلک بی کمپانیا کن یا خود اینستاگرام وای کردی او زور مدلانه مدلی لاشه یا زلو برگ دموچاو ببنه ایدلک ببنه شیوی که خلق دبی وای بی اگر بی پرفیکت بی زمان و من پیم وایا متاورس لبرای کاراکترک دروز دکه تو بنای او کاراکتر او بشوی او کاراکتر دست نه دنیای تکنولوژی که من پیم وایا خلق شیوه خوی لبیر دکه تنیا گرینجی بو کاراکتر داده و او کاراکتر رپرزنتی خوی دکه نوین رایتی وی دکه لروی هیکلی لاشی دون ساوی زلو برجی قجی شیوازی قصه کردینی شیوازی کردانوی که پیدوتون ایموت لیموتکانی که بکاری دینی کمپانیا کان دانوی خلق فیزیکی کلا دان تو بشوی چی دیجیتالی تون نون ریاتی بکری اوشتا با کار بینی که خلق زور زوری حز دوشته من با داتا لامه که یاری چی وکو پاب جی موبایل که لکردستان بشوی چی زور زور گوره تقیه و سال دو سال را بردو که تاروان نکریاو بود با پی اولی کولیانه که خون کردو ما پاب جی موبایل لبر اوی نتقیه و که یاری چی خوش را. برو یاری چی زور خوش نیم من خون گیمرم یاری چی زور خوش نیم متعکی زور کمه کشتنی خلچی دیکو مروها بردنا و کوتر او متعکن نیا بلکو خلق لوتس پاب جی موبایلی زور بطلا که لوانی هر نش زانه لبر خاطری اوشتی بطل نیانا هو کارکا بو اوی دا گارتوا سیستمی ایشی هیا سیستمی ایشی قماری الکترونی تی دا پاب جی موبایل تو او کارکتری کداد ناوا دا توانی بپاری راستقینا
جلوبرجی لب او بکره. آو جلوبرگش باشیوی چی کاتی دادند لناو ستور که لناو فروشگاه که لوانه تو پاردار بی کسی که پاردار نبیا خود تو پارتی کسی کنیتی تو کاتا که جلوبرگی با 20 دلاری راست قینه دکری تو لناو یاری که لناو ماشه که عرضی جلوبرگی خود دکه. طلای های خالشینه آمن آو زلم لبره. و عمل نتو باشترم نگ لبروی لگی مکه لتو باشترم بالکن من اوز لبرگم لبرو لبروی اوز لبرگی من گرانتر لتو جا من نفر دناسم زیادر لسه دفتر دولاری دناو پاب جی موبایل صرف کرده تنیا لبکریمی اوز لبرگ و رنجی سلاح و رنجی شتو مکه کان کرنو یارکی هیا یعنی دکاندار هیا چوی ملای راپورت منگلی کرده دلی منگانا زیادر لیک دفتر دولار خلق ده پاری ناو پاب جی دکری با پار راستا کنه پار شد دکری تاوکو کارکتر کی لناو یاری که جوانتر نشان بدره خوی لبی کردو تنیا گرینجی با افتارکی خوی داده لبرس جوه لبروی گرینجی دان به خود قرصه بلام گرینجی دان به کارکتر افتارک زوزن آسانه تنیا با داگرتن یک دوگمه تنیا با پاره صرف کردنه چی آسانه بلام تو گرینجی به خود داده بچی حلاق بکی زلو برک بکری بچی درو لانه دون چاوت بو شیوی نبی که اتو رادلی پید وی پرفکتا سو ما بستکی منو اوشتا لکردستان بوی بناو باند با پاب جی موبایل هکاره که با اوی داگره توا کوا او قمار الکترونیتی ده خلق بعام اگر حزی دوشی قمار جنبی حزی رو ممارسه کردنی قمار بی اوی پش زن پاب جی موبایل بگشتی لکردستان بوشی وی تاکیو لبرخاتری او کارکتره افتارانه که خلق حزی ده بلا خلق ناز زنی اوشتا بلا من لیکل نوم کردوا دهتم لیه که او هکاره کیه؟ چون خلق چی زود پارس رو دکه. من هاوری نه بلام او کسی که دینیاسم سه دفتر دلاری صرف کردی لسر پاب جی موبایل لیب پرسی لطن یاری بردی تو تا او کسته و چی نزدیکی دو سال یاری دکم یک یاری نبردو تو یک یاری نبردو تنانا دلی لزور بی یاری کن لسر تاکی من در پروژه مدیم داره بلام دوباره دست مونه بلام مدعی ویتیه و تمتسی مدعی داره مدعی که منوی که تا که منوی هر یکی لما پکدی مخواری او زلو برگ گرام به هم لبره که پاری چی زور پیده خلق نیتی خلق نام کجن تنیا دورن در سوره نو سکرین شوتی موبایل کانی خوانده که زمان پیم ویا متاورس بگشتی او کمالگه دروز دکاتو لکردوستان خلق گرینجی به افتارکی خوی بده شیوه یک بو خوی دابنه که هر جیز پیوانه با شیوه وی بوا لانه رنجی قشی بگاری دموچایی با شیوهیک دست کاری بکر که هر جیز لوانه لجن راستی نتوانی دموچایی با شیوازه باعتا نون رایتیک لبا خود دروز دکاتم که هر جیز پی نکره و نون رایتیک لجن راستی دروز بکر مبستی متاورس او مبستکیه که بتوانن تو وکو فیزیچی اهمیتت کم کنه تو یک وکو دیجیتالی پاره صرف کرد زا لسر او متاورسه دموی باسی بابتی کم که لکردوستان توزک دوره خلق زوزو شهر زایی نیه بلام اوش مستقبله و دیتا دیهاو شوی متاورس اویش NFT NFT چیه؟ لعنه وکو بوشه چویتان لیبو بی بلام بگشتی نزانن چیه NFT NFT ده هاتوی دراوی الکترونیه چویتان لبیتکوینی بوا که بیتکوین او پاره الکترونیه که دتوانی در رگه و شد بکری بشیوی که پاره که پاره راستقینه نیه بلام پاره راستقینه دکرده او بیتکوینه لرگه کامپیوتر رو درای الکترونیک دروز دبی و کودک تو کود با پای راست قینه دکری او کود دوای نرخی برز دب تو انش تکی پی بکری او بیتکوینه بلام NFT شتی شدی که هب باکو بیتکوینه بلام شتی شدی که لناو جیهانی متاورس مارک زکبرگ بفرمی لکنفرانس که او صادی خوی رای گیند که شوینی شوپین جان هیا بلام کمپانی نایک زلو برجی خوی تی داده فروشی تو رو توانی بشه ایچی دیجیتالی با 100 دلار کلی ایچی نایک با کارکتره که خود بکری و حتی پر راستقینه ندهی تکنی لبا کرین یوی که کارکتره کت کلی نایشی لبر بکر بلان که تک او کلی دکری اگه پاری ایچی زیادر بدهی بارون اگر نرخه که خوی 100 دلار بلان تو 1000 دلار بدهی او کمپانیایا جماره ایگ لسه کلکه دنوسه یا خود دیزاینکه یوا دادنه پیداوش NFT چی لسه دادنه که تنیا تو هته لهمو جیهان کسی دیکه او کالیه نیه و خلق دتوانه لده هاتو بی او کالیه تو بکره تو او NFT دی بکره تو کودک تایبته کرسه کالیه تو دان ره اوانش عرضی پی بکن و پوزی پی دیدن که تنیا اوان هیانه با پیتی پر بونی کات او NFT نرخی برز دبتو لبروی تنیا یک دانه هی جام NFT ده هاتو لگل متاورس و NFT است حالیاً وای کردوه من هاوریچ خوم هی که گرافیسته پیوتم و تی چند روشک پیش استه لناو کاملگی NFT لی انترنت کسیک لوحه چی دروس کردو یک لوحه طبیعی تابلو یک با کمپیوتر دروس کردو بگمان
او تابلوي با 69 مليون دولار راستقينه فروشت 69 مليون دولار كباريش خياليه تباشا لو حكى زوزو صادي يعني شتي شي زوزو مهم لو اون ذا باري بيدري اوتي لبروي لقد لو حكى ان اف تي شي لسردانه وياخذ كودك او كود امريكي بينصل ب 10 سال بيجي صادق راتو كسرتاي دا دروز بوني بيتكوين او كودا لبروي كودا كزوزو كونا كاعد خوي دروس كريا بكمبيوتر كود بيتكوين كي يعني ان اف تي كام بس اولو حيد اندريا اولو حين رخي ب 69 مليون دولار برزبو كرت دريا ولو انا دلا بيجي فيني دا كان ماي بينصل داتو اولو حيل 69 بوسط 69 مليون دولار برز بتو خلق ديبي بيكري تا كوك برز بو بيفروشتو دهاتو ديجيتاليه دهاتوي همو تكنولوجيا بغشتي ديجيتاليه بلام دغرت وسر ولاته كان سر حكومات سر روشن بيراني وكو ايوا تون بتوانن سنور بوشتكان دابنن يابان پیشکوتوترین ولاتی تکنولوژی لهمو جیهان لجماریه که تنان لپیش امریکا را پاسپورت دا پیش امریکا لتکنولوژی لپیش امریکا لرژی زوری مبدیع لپیش همو ولاته که یابان لگل اوی لپیش امریکا شا لبر لگر اوی یعنی لبر لگل اوی لزور رو لهمو ولاته که لپیش ترا کسی یاسای سنوری سوشل میدیان هی لیابان تو نتوانی تیک توک لو ماوي يك ساعة زياتر بكار بيني اگه تمرد لخوار سيزا صالبو لو دنيا لپاش يك ساعات نوتفكيشنه كد بوده تلي تو گيشتيه او ريجي كوا او اپل لو روجه بكار بيني ده تيو بردوان بي بغنو تو دلي بلي كب بلي دادا گري او فيديوانت نيشانده ده كتنيا سودي هيا نك نفرك سماده كا نن نفرك چالنجه چي کردوا نفتی با خوی دا کردو، چالنجه چی کردو، تقدیق ده دل آسمان، چالنجه چی کردو، اوتومبیل که خوی لسه دوتای را گرتو، نازانم چی، شتی بیمانه نه. لپاش یک ساعته که، اوشتاند نیشانده ده. اویش بماوی ده خولک تا پانزده خولکه. ویدیوی که انش سبرتی نیشانده ده. ابزانم داله پازده با بیز ویدیوی وان نیشانده. که توابو، او اپا ده گوشه توا، لسر مثلا iCloud که خوته، یعنی لسر Google Store که خوته. او اپا دکوشه تو نتوانی هرچی بکی بردوان بیتی ده به هیچ شوازک حکومت سنوریشی بودانه او تولو کشمیر زیاده نتوانی بکری بینی که ولاتش سن پیش کبتوا او معنی اوانیه که سنوری سوشال میدیا سنوریشی که سنور دانه لبا سوشال میدیا شده چی خرابی بلکو او معنی اوه اولاتا نوه گنزک دروز بکه که استفاده لبا کمالگاه که خوی نبی واتا سن پیش کبتو بی ولات بلان دانانی سنور لبا هندک شد پیویسته سین که دروز کری بلاو کروی تیک توک بانمون تیک توک بناو بانکترین اپلیکیشن استراتژی ها روزانه زیاتر لیک ملیار کس بکاری دینی تنها در فیسبوک، اینستاگرام، تویتر، یوتیوب همی بیکوا بقدر تیک توک روزانه بکار نه لهمو جیها تیک توک لچین که چین بلاو کروی و دروز کری تیک توک و حکومتی چین بر شیوی که راست خو و بر هنان لتیک توک دکه تاوکم و بتجمعره یک لهمو جیها و سوشال میدیا چین لناگر هیز گنزه چی ولاتی خوی هر لخوار تمانی 18 سالی روزانه لنیو کشمیر زیاتر ویدیوی چالنجو بمانه سیر که به هیچ شوازک بوینیه لپاش او نیو کشمیر که سیری کرد روزه نیو کشمیریه لپاش او نیو کشمیر ویدیوی زنیاری لبوده او ویدیوانی که سودی هیه که حکومت سین خوی فلتری کرد روزانه سو که اوان فلتر کردین یعنی سانسوری هنه تراند مالپاری گوگل لسین نکرده یوتیوب لسین نیه هموی زیگر بای خوی هیه سین لناگر گنزه کانی خوی یا خود هر کسی چی ولاتی خوی سریشتی به من نبکه امریک تاکا ولات که رگدان به هموشتیک ازادی که به سنور امریکه بلام سری پیشکوتنی ولاتا که هم که سری خلچی زیده چی خلک که بکه نمونه چی بسید بید مولا سر امریک چکن که گله چی ناروشن بیرن بگشتی کسی مبدعیان تده بلام بگشتی گله چی ناروشن بیرن پیر شو لگل خزانه که پیکو سری فیلم یک من کرد بنامی Don't Look Up که فیلمی چی نوی لیوناردو دی کپی روی لگل جنفر لورانس فیلمی Don't Look Up بسی زنه چی ده که لیوناردو دی کپی رو رو لکه در جاره لامریکا اینه فیلمی Don't Look Up نیزه که یک نیشان ده لعصمان واده تسر زوی او نیزه که گر با عصمان بر زوی بکوی زوی به تاواتی لنو ده چی ار کتایی پیده به هیچ شوازک بونی نمینی هیز برو کاراکتر کی لیوناردو دی کاپیرو لگل هاو کاراکی دسنه کوشی سپی دسنه لایسروچی امریکا دلن سروک شتی چی واهه فرمیه تنیا شش مانگمان لبردسته
تکایا شتێک بکەن بۆ ڕای گشتی چۆن ڕوبەڕووی ئەو شتە ببینەوە. کاکە سەیوان خەم نەبی سپۆیل ناکەم بێ سپۆیل ئەو هەمووی لە ترەیلەرەکەی فیلمەکەی هەیە هەمووی لە ترەیلەرەکەی بەڵێن چۆن ڕوبەڕووی ئەو شتە ببینەوە ئیهمال دەکرێن دەڵێن ستۆریەکی گرینگە بەڵام زۆر زۆر گرنگ نیە شتی گرنگترمانە شتە گرنگەکانی تر چییە چێشەکانی سەرۆکی ئەمریکا لەگەڵ هەندێک سیناتۆری فلان هونەرمەند علاقی خۆشەویستەکەی لەگە فلان هونەرمەند تێک چووە بە گشتی شابی ئەمریکی گرنگی بۆ چیرۆکانە دەدەن لەوەی کە گرنگی بە چیرۆکە بدەن لەوانەیە زەوی کۆتایی پێ بێت لە فیلمەکە زۆر بە زۆری ڕستە نیشان دەدرێت بۆ سپۆیل مەبەستەکەی من ئەوەیە بە داتا هەیە کە ئەمریکیەکان لە چاو 20 ساڵ بۆ 30 ساڵ ڕابردوو ڕێژەی ڕۆشنبیری و زیرەکیان لەدەستداوە بە گشتی لەبەرەوەی حکارەکەی بە ئەوی دەگەڕێنەوە کە ئیلۆن مەسکیش یعنی دەوڵەمەندترین پیاوی جیهان ئێستا خۆی قسەی کرد بە ئەوی دەگەڕێتەوە ئازادیەکی ڕەها لە ئەمریکا هەیە ئەو ئازادیەش بە شێوەیەک پۆڵنی نەکرایە بە شێوەیەک سنووردار نەکرایە بە مەسلحەتی خەڵکیدا بشێتەوە بۆ نمونە تازە با دەمەکان کە باسم کرد کەوا دۆنالد ترەمپ توانی سوود لە ئالگۆریتمی فەیسبوک ببینی بۆ ئەوەی فۆلۆوەر زانی خۆی بدۆستەوە وایان لێ بکە بنە فۆلۆوەرزی وی و هەشتەک دۆنالد ترەمپ بیڵێ ئەوان دەڵێن ڕاستەک تەنانەت ئەگەر شتەکە هەڵەش بی شتەکە وەژ نەبی تەنیا وەیان پێ ڕاستە تەنانەت بینیمان کە چونە ناو کۆشی سپی ئەمریکای بەسەر یەک قسەی دۆنالد ترەمپی کە شتێکی هەڵەیە دەشیان زانی هەڵەیە بەڵام لەبەرەوەی دۆنالد ترەمپ پشتگیری کردبوون هەرچوون بەستەکەی منەوەیە لە هەر کۆمەڵگایەک لە هەموو جیهان ئەگەر بێت و سنوورێک لە بۆ ئازادیەکانی بەرەوپێشچوونی تەکنۆلۆژیا دانەنرێ خەڵکەکە بە گشتی ناڕۆشن بیر دەبن وەروەها زکاییان لەدەست دەدەن چونکە تەکنەلۆژیا بە شێوەیەک وا دیزاین کراوە تۆ بەردەوام لەسەری بێ ئەوە بابەتی مێتاڤێرس بوو بە گشتی هیوادارم زۆر سەر نەهێشاند بن ئەوە هاتنی مێتاڤێرس و کاریگەری لەسەر کورد وەروەها بە شێوەیەکی کورتیش باسی ئەوەم کرد کەوە ڤیدۆیاری چۆن سۆشال میدیای کوردی تەنی ڤیدۆیاری جگە لە پەبجی مۆبایل کە تازە باسم کرد هۆکاری بە ناواجی پەبجی مۆبایل گوتم بۆی دەگەڕێتەوە کەوا قوماری ئەلکترۆنی تێدا زۆرە سیستەمێکی جلوبەرجی هەیە کە دەتوانی خەڵک خۆی نیشان بدا لە ڕێگەی ئەو جلوبەرگەوە کەوەش کاریگەری بدوارە سە مێتاڤێرس شتێک کە بە گشتی پشتگوێ خراوە لە کۆمەڵگای کوردی بەتایبەتی لە جێی لە ڕابردوو ئەویش ڤیدۆ گەیمە من ناڵێم ئێستا من ناڵێم هەموو کەسێک پێویستە ڤیدۆ گەیم بکات لەبەرەوەی ڤیدۆ گەیم یاخود ڤیدۆیاریەکان لەوانەیە لەلای هەندێک کەس وەکو حەزک سەیر بکرێ لەلای هەندێک کەس وەکو پێویستیە منوک خۆم پێم وایە کە یوتیوبەرێکم وە لەو بارە کار دەکەم ڤیدۆیاری لە بۆ منداڵ زۆر زۆر گرینگە من لە ڕێگەی ڤیدۆ گەیم بوو فیلمەوە فێری زمانی ئینگلیزی بووم و لە ڕێگەی چەند یارییەک دەتوانم بڵێم چونکە یاریەکان ماوەیان درێژە نزیکەی 15 کاژمێر بە 20 کاژمێرت پێ دەچی تاوەکو چیرۆکی یاری تەواو دەکەین یاریەک هەیە بە ناوی ئەساسنس کرید ئۆریجن باسی فرعونەکانی مصر دەکا سەردەمی دروستکردنی هەرەمەکان بە یاری تۆکو کارەکتەرێک کە شوێنکەوتەی فرعونی دەچێت لای ئەو کەسانێکەوە هەرەمەکانی مصر دروست دەکەن دەبینی چۆن هەرەمەکان دروست دەکرێ ئەو مادەیە چیە لە مۆمیاکردن بەکاری دێنن و باسی کلۆپاترای دەکات کێشەکانی چی و چی نەبوو کلتورێکی مصری فێرکردم ئەو یاریە کە لەوانەیە لە کتێب وەرم نەگرتبی لە فیلمیش متعام لێ وەرنەگرتبی بۆ شێواز دەبەرەوەی تۆ کاتێک دەچێت ناو یاری تۆ دەچێت ناو جیهانێکی دیجیتاڵی وەکو کارەکتەرێک یاریەکە دەکەی وە چیرۆک فێر دەبی و کلتور فێر دەبی و زمان فێر دەبی و ڕۆشنبیری فێر دەبی من باسی یاریە چیرۆکەکان دەکەم باسی ئەو یاریان ناکەم تەنیا تەقەکردنەوە خەڵکی بکوژی ئەوە نا ئەوە جیاوازەوە تەنیا مودعەیە بەڵام ئەو یاریە چیرۆکیانە کە شت فێر دەکەن یاری زۆر گەورەمان هەیە یاری زۆر باشمان هەیە منداڵیش پێویستە بەڕاستی بێتە ناو ئەو جیهانە ئەلکترۆنیە ڕۆشنبیرە تەنانەت لە هەندێک وڵات لە جیهان ئەو یاری ئەساسن کردیان کە باسی سەردەمی میسری کۆن دەکە هێنان لە قوتابخانەکان وەکو وانە دایانە قوتابیەکانی خۆیان وتیان لەسەری بخوێننەوە بیبینن و ئەنجامی بدەن یاریەکە ئەنجام دەن بۆ فێربوونی ئەو کلتورە جوانە تەنانەت بەشی دیکەی هەیە ئەو یاریە باسی یۆنانی کۆن دەکات لە سەردەمی لیۆنایدس چۆن بۆ چۆن نەبووە لیۆنایدس لەگەڵ گریس لەگەڵ یۆنانەکان کێشەی چی بووە لەگەڵ فارسەکان کێشەی چی بووە تۆ کارەکتەرێکی لە یاریەکەش زۆر بە جوانی هێشتارەمان نیشان دەدا یاریەشی دیکەمان هەیە بۆ نمونە بە ناوی گاد ئۆڤ وار باسی خوداکان یۆنانی کۆن دەکات باسی کێشەی باوکو کوڕ دەکات یاریشکەمان هەیە بە ناوی لاست ئۆڤ اس باسی کۆتایی هاتنی جیهان دەکات بە ڤایرۆسی زۆمبیەکان بەڵام مرۆڤ چۆن مایە واتە یاریەکان بە گشتی تەنیا تەقەکردن نییە تەنیا ئەوە نیە کەسی بەرامبەرت بکوژی بەڵکو یاریەکان بە گشتی ئێستا چیرۆکیان هەیە کلتوریان تێدایە ڕۆشنبیریشیان تێدایە لە هیچ شوێنێکی دیکە نایدۆزینەوە تەنانەت لە 2020 بابێ مەسەرەوەی کە یاریەکان چەند گەورە بوون ئێستا لە 2020
داهاتي سرچي في المكان ميوزيك وروها كونسيرتو وتفلمو ميوزيكو كونسيرتو تنانت زنزيرة تلفزيوني كان إيش كله تلفزيوني كان عرض ذكران وكل نتفلكس وأنا بهر هميان بقدر فيديو يعني كان دهات يعني نبو و 2021 إيش بهمان شيء وات 2020 دستي بيكر و 2021 إيش بهمان دو سالة أو هما بلاتفورما نعم توانية بقدر فيديو جيم دهات كو كانوا فيديو جيم زيادة لصتو ده مليار دولار بار سال ياخد أو سال 2021 دهاتي هبو صتو ده مليار دولار كلامانية لتاو أستي ولاتك باري شيء زور نبي بلا بصاتو ده مليار دولار الوقت دهاتي شتى شيء ديجيتالي لهم زيهان براس دهاتش خيالية فيديو أريكان زور جورنا سوشيال ميديا كرديش لخلالي تنصال الرابردو كاتعز باسم كله كباب جيكي جيمران أو كساني كحزم باري جيما لرقي دروس بني يوتيوبر كان يوتيوبر يبقى كخم رجعنا كباسي فيديو جيم وباب التكنولوجيا لكن بقشتي كمال جاك هيك بيدو تك جيمينجي كردستان کاملا گرچه زوزو گوریه براستی تو که من کاتا کردینا مثلا ایونت من هیا مثلا هفته رابر دو ایونت که بوله سلیمانی للای خو من پیشاج یوتیوبر پوست من کرد که و که گیمران حزدکن لیوکو بینا بسدان کز احمده بو هموی گنت مندال گنت وینه من گرد باسی هنده گیاری من کرد گیاری من تاک کرده بین کاملا گرچه گوره هیا است براستی کاملا گرچه گیمینگ من هیا کرد بگشتی یعنی چون کس مبینی و دلم چون فیریزمان انگلیزی بوی ستا هشتان او کسانی که لگوارن دلم لفیدیو گیم رو فیر بوی که آتا کاملگه چی ویدیو گیمی زود زون من هیم راست پاب جی من هیم پاب جی شتیشی نشیرن ببر روی من پاب جی موبایل دنیای ویدیو گیمیش لپر چایی خلچی توزگ نشیرن کرد بلام او کسانی که پاب جی موبایل لکن گیمر نین من وقت گیمر نیم بینم تنیا او کسانی نکل تازه باسم کرد تنیا دانه عرضی هندک شد بکن و تمنیشان گوریه من دال پاب جی زور زور کمتر ده که استا به 2021 اصلا زیاده تمانی گوریه از که من دال منگاه نتوانی پیشش باره کرنه و یاری پاب جی صرف که بلام گنزه چی یا خود کسی چی بتوانه ده توانی پاره صرف که اوش ویدیو یاری تون سوشال میدیای کردی تانی به مصر دوائین اوام بابتم که باسیب کم اویش رخنه که براستی لناو کمالگایی او کسانی که حزن لفلمه کاملا گی فلم دوستان من پیدا نم کاملا گی فلم دوستانی کردستان بیگرم بگشتیم. اولی جوایا تاکی بچه بی جاکی چان سری فلم کن. ما باستش نقصیتیم. آخام ریویوری فلم. روزانه یعنی هفته آن تنزارک بعضی فلم دکم. او فلم من بدل بول بدلم نبود نمیرکی. آن دیا پیدا تونو یک یا خود خمین نوی گو فلم کدکم. بگشتیم کاملا گی کردی حزی لفلمی اکشنی کمدیه. حزی لفلمی خیال زانستی زوزو کما حزی بگشتی یعنی باز دکم نک تک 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 من هیا بگم بلا بگشتی حزی لفلمی خیال زانستی نیا حزی داره هر زوربه زوربه خلکم بینی و دلن کیفیان با فلمی فانتاسی نه داره حزبانشتی خیالی نیا هشتک واقعی من حز دیم حزی ان لو فلمانه نیا که و لسینما پیانده و تری متافور او متافوری چه ده و تا معنی چی گورتری هیا لوشتی که بینی و معنی فیلم نمونه اشتان با بیدنو فیلمی مظر هیا نازم بینی تانه خودنا فیلمی مظر یک لو فیلمانی که میتافوره باسی دایکا چی دکا بلان دایکی کما بستی لزویه فیلمی چی آینی و مروویاتی تقریبا هر دوله سیب که کرد با عم حزی لفیلمی اکشنی کومیدیا ها که ارکشی بایده گرد تا که معانا تیجیان منظوره بویش خلق دایما حزی لفشی کومیدیا سوشال میدیا رو دبینیم که از زابه او پروگرام تلویزیون دروز دکره کومیدی کومیدی نبین لناو کرد زینا بیتا بناو باکترین کسیاتی که اینا سوشال میدیا ما کسانی کومیدی او که ارکشی بایده گرد تا خلق لجیانی خوی تازک ورزه حزی بشتی کومیدیا زیادر بلا هشتا او مانه نده که لبرت تنیا سری بابتی کومیدی دکه تو هلیک با بابتی خیال زانستی با بابتی فلمی دراما با بابتی فلمی کرایم ترو کرایم ستوری من هیا هلیک باشتانه بده بابتی زور زور دادوزیه و ماوی پیشستا لفیسبوک بگشتیم خلق زور باسی زنزیری لکاسا دی باپیلی دکرت تالانی پاره خلق چی زور زور متابعی و مسلسلی کرد و زنزیری تلویزیونی کرد و تقیه ولی ناو کرد تقیه ولی راستی خلق چی یعنی زورترین ویوی من لناو سوشال میدیای خوام لبابتی فیلم زنزیره بول تالانی پر ربری خلق چی زور زور بینی اوش تا بو ترین لهمو جیهان و کردستانیشی گرته و که زور زورم پی خوشه اوش تانه کردستان دا گرته و یعن
فيلمي شي ديكاف او حفتي كلا السينما كان يستنى معيشه فيلم سبايدر مان نو واي هوم كيستا جماريك على بوكس اوفيس هامو جيهان كرد بعام بكشي شي كشتي حزيان لنا بلان دبينم كوا غنز يستا حزيل زور فيلم معني زيك دل خوش يا ربي كان حزيل زور فيلم زي اوازانه بما جيلا كونكا زيات حزيان لفيلمي اكشن كوميدي بو بلان جيدي استا تقريبا حسب فيلم زي اواز دكن بلان زوزو غرينغا بو ايما او كزاني كه فيلم دوستن با پوست بی با رکمند بیتن او زوره فیلم زیاوازانه بخلچی بناسینین تاکو کومگه چی باشتر دروز بی روی فیلم دوستیم و دلخوششم بولم نبینم مامسته هم داد بردوام رکمندی فیلم دکن زور زار بینیم زور مامسته دی که هیه لفیسبوک هاوری من رکمندی فیلم دکن شتی چی زور زور باشه لبروی فیلم زگر لبروی که و متعید تایبتی خوی هیه رسی کردیم کلتور و روشن بیدی چی لگلا من زور زور متابعي فيلمي True Crime Story داكم او شتاني كوالا واقع رويدا دخلت فيلم من تقريبا داتوانا بلهم ميجوي ستا هشتا بو حفتاي FBI بيني ولا رقيد فيلمه CIA بيني ولا رقيد فيلمه دازام تون كاردكن تون دروز بون كاركتر كان شي بون قصان كدروستيان كدية قولتري مزرمة كان شي بون تون كسي شي خرابة كان فكر داكاتو همو اشتاني رقيد فيلمه وفيرمه لرگی یاری کان شو تازه باسم کرد که هنده کلتوری کون هه فیرو اوشتا انا لبو تاچی گنزی کور زوزو گرینگا براستی بیتا ناو جیهان نویکا هر سنده لانی نیگتیفی هه بونم نتو دلی فلمانه تنیا با پارا سرد کردنه وقت کشتنه تا اگر دا واقعاتی خود نمینی اوان دیان امریکا دیویتون درگی اوشتا انا اما کنترول بکاتن او لانی نیگتیفشی هه بلا من پیم مایا همومان آزادین دوی کوا چون سری فلم کین و چن کاریګری هیله سوجیان مان و اگر من ژانی خوشمن بی کاری خو به بی بغشتید تو ان سودی دیوار بگرین و زور زور حز دکم همو کس اگر بوزارش به سری فلم چی جیاواز ک سری فلم چی نویب ک کوا تا کوست او ژان ری نبینی و باور کن تاثیر چی زور زور ګور لژیان دکم من نام سری فلم اکشن کومیدی مکان فلم اکشن کومیدی بولم جاکی شان من جاک شان زو خوشته خلاص اوس کای شو ګټه بلم جاکی شان هم سینمانی دنا کورد په تایبتی له هولیر او کلتوره یا کوم من خوم له دوبلاج بیم له کانال نیو لاین من تندین زار فلمی جیمز بون مان دوبلاج کړتوه فلمی زور ګور مان دوبلاج کړتوه خلق باسی نه کړی بلم کاته ک فلم چی هندی به معنا بش نه هندستان فلم به معنا هه بلم فلم چی هندی ک معنا چی ګور نه تنیا اکشن او اکشن به معنا کی کومیدی کی دبیم خلنام خلق تقیته خلق باز دک خلق بش شین ویلی دې پم نه خوشا بلم کار ایدی به بکین بلا مهم حزناکم همو تاکک تنیا سری یک زور فلم که سری فلم که کهایی چی که دا نبیله با فرمون هیوادارم هر همو من اگر با یک زاریش بی سری فلم چی جیواز بی سری بولم نه زور زور اصایی یاری یک تاقی که توا یاری یک تاقی که و یاری چی چی رو چی جیانت سر تاپا دا گاری اکید بلده ویس که تاوک است بچاوک سری یاری من کردوا بلا یاری کردن تنیا او تاوان یک و سری من کشتی گورتری دا دوایا وی به ماسر اوش متاورسیش و کوتوم لانچ پوزیتیو نیگاتیویتی دا دبینم بلان بخوم حزناکم نیگاتیو بم بلان لان نیگاتیو کی پیم وارنا کوردستان و 2022 زیاتر رنگ داتو به هیوای اوی لان پوزیتیو کی زیاتر ببینین و کاریګری پوزیتیو زیاتر بسر من هوی ما مستهیم دا زوز سپاس تکم بودر فتا او جا تو مکسد دمو دستاتو زانم تو استکانت خوش کاجی زوز سپاس براستی زانیاریکانی سرتا لبرای متاورس و لگال پیش بینی و تاوروانی کانت زور گرنگ بون با اوی که کسی چی لناو بابتا که هر با تیش خسن سوشل میدیا و لحنه باش و خراپا کانش زور باش بون بشی اخیرش فیلم که او حزو خولیای من زور گرنگ بون للم که سو براستی من ایش با کتو گوتم زور سودم لفلیم بینی و باید دمویست او کلتوری سیر کدنی فیلم که اگر من پیما هیچ فیلم خراب نیه که تو دکری سود لباس و لخرابکان ور بگری خرابکان اگر سیرت کرد حاول بده و کو آن مبا او سود ور گرفتنه باشه کانش اگر سود لعنه باشه کان ور بگری من لبیر ما لسالانی 2000 من وانه یکم دقت و لکولیجی پرورده بشه انگلیزی هر بنای بابلن و کو کانورسیشن بو بلام چی یک لدعو کاری کن یک لپروژه کای من وابو اگر او کتاب یعنی استا ما بن و هندی چند من دزانم بردوام لپیوندی داین هفتانه دوام لی ذکر من فیلم یکم ریکومند کرد بلام لگل فیلم که فرم چی سیلا پرایم هبو دبا پری بکاتو که سیری دکا دبا فری بکاتو لپخته فیلم که چیه
سیم و بیرۆکە ڕەئیسیەکانی چین لەگەڵ ده هەتا پازدە وشەی نوێ کە تێیدا فێری بووە، وشە ئینگلیزیەکان کە یان تەعبیرێکە فێری بووە. ئەو جەدوایی ئەو فۆرمەی دەهێنا، فۆرمی ناوم لێ نابوو فیلم ریڤیو فۆرم، یانی ئێستاش ماوە، دەهات لەوێ لە پێش برادەرەکانی ڕیڤیوەکەی خۆی دەکرد، دەیگوت ئەو فلیمەم دیت، من ئەو لایەنەوە ئەو لایەنەوە ئەو لایەنەم تێدا دیت. و لەبەرەوەی پەیوەستە بە باگراوند و پاشخانی هەر یەکەمان، ئەتۆ ئەمنوت و ئەگەر تەمەشای نەفسی فیلم بکەین، ڕەنگە تێگەیشتنمان جیاواز بێ، چونکە ڕەبتی دەکەین لەگەڵ پاشخانی خۆمان، لەگەڵ ئەو ئەزموونەی کە بەخۆمان لە ژیانی خۆماندا فێی تێپەڕین. ئەوە زۆر گرنگە. ئەوی تر ئەوەی کە باسی یاریە چیرۆکیەکانت کرد بەڕاستی زۆر گرنگە. ئەگەر لە بیرمان بێ، زۆر جار با بڵێن فیلم کارتۆنی نیلس هەبوو، نیلس کە ئەوە چیرۆکەکەی ئەوەیە لە وڵاتێک لە هەڵەندە بن لە ئوسترالیا بوو، پاش ئەوەی کێشەیەکیان هەبوو سەیریان کرد بە پێ ڕووپێویەکان، منداڵەکانیان لە جوگرافیا زۆر خراپن، لە بابەتی جوگرافیا، لە ناسینەوەی شوێنەکان و وڵاتان و با بڵێن ئەوە زۆر خراپن. بیریان کردەوە چۆن ئەو کێشەیە چارەسەر بکەن. ئەوە بوو کەسانی پسپۆر و شارەزان کۆ کردەوە، تاکو گەیشتنە ئەوەی کە لە ڕێی فیلم کارتۆنێکەوە بتوان ئەو کێشەیە چارەسەر بکەن. هەم منداڵەکانیان چێژوە دەگرن، هەم ئەو کێشەی جوگرافیایش با بڵێن چارەسەر دەکەن. ئێستا خاوەنی ئەو فیلم کارتۆنی لیلز ناوی وێنەی لەسەر پارەی ئەو وڵاتە هەیە، تەسەوور کە چەند گرنگە. سویدا ئەو بەڕێزە دەڵێ سویدا، من گوتم ئوسترالیا، بەڵام زۆر سپاس نازانم نووسرایە گروپ ئەی لەلایەن بەس ڕاستکردنەوەیە دەڵێ سویدا. مەبەستم چییە بزانە چۆن دەتوانی بە گەیمێک، بە فیلم کارتۆنێک، بە هەر شێوێک بێ، ئەتۆ گرفتیشی پێچارەسەر بکەی، خەڵکیشی پێڕۆشنبیر بکەی، زمانیشی فێر بکەی، دەتوانی لە هەر بوارێک بێ، لە بواری پزیشکی، ئێستا هەندێک بەڕێزمان لەگەڵە لە زانکۆی هەولێری پزیشکی، ئەو زنجیرانەی کە هەن، مەسەلەی لە گود دکتۆرە یان هاوسە یان مجموعەیەکی ترن یان فرینج، کە من زۆر زۆرم پێخۆشە کە فرینج سلسلەیەکە بەڕاستی هەمووی سەد زانستیە، وەکو دەڵێ پەرجیلەکانی زانستە، ئەوانی کە زانستە ئێستا ڕەنگە پێی نەگەیشتووە، کە ئەوە مێشتی هەمووان دەکاتەوە بە تایبەتی ئەوانەی کە حەزیان لێ بواری فیلم ئەوەی خۆشە، کە ئەوەندە فراوانە ئەتۆ سەرپشتی لەوەی چیت حەز لێرە دەتوانی بەرەو ئەو ئاراستەیە بچی. من نیش پێشنیار دەکەم هەر کەسێک فیلمێکی جیاواز با بڵێن بە پێی حەزەکانی خۆی، بەڵام جاوە ناوە شتێکی جیاوازیش تاقی بکاتەوە زۆر باش دەبێت. زۆر سپاس دەکەم. ئێستا دەرگای پرسیار و وەڵامەکان دەکەینەوە پرسیار سەرنج، بەڵام بەڕێزان ئەگەر بکرێ بە کورتی بێت تاکو زۆرترین کەس بەشدار بن. هەر بۆ زانیاری ئێستا ئەوانەی لەگەڵمان بەشدارن ئەوەندەی ناسراوە، ینی ناوی شتی خۆیان نوشیە، لە زانکۆی دهۆک لەگەڵمانە، لە زانکۆی سەلاحەددین، زانکۆی هەولێری پزیشکی، زانکۆی سۆران، زانکۆی پۆلیتەکنیک هەولێر، کە ئەوانە من داناسم و دەزانم با بڵێن ناوەکان. ئەوانی تر دڵنیام لە شوێنی تریش لەگەڵمانن، کە ئەوە بەڕاستی دایڤەرسیتێت و فرەیەکی زۆر جوان دەداتە دانیشتنەکەمان. دووبارە زۆر سوپاس کاکگیر. ناوەکان دەست پێ دەکەین بەوانەی کە ئەگەر پرسیار هەیە لە چات دەتوانن بینووسن بەڕێزان، ئەگەر سێرنج هەیە دەتوانی دەستت بەرزکەیەوە، ئەگەر نە لە لایڤی فەیسبوکەکەش دەتوانی بۆمان بنێری، هەوڵ دەدەین کاکگیریش لەگەڵمان لەسەر خەت دەبێت لەوێ. مام سەعیرفان سەرپەرشتیاری پەروەردەیی لە هەڵەبجە لەگەڵمانە، ئەویش لە کۆمێنت نووسیتی. زۆر سوپاس کاک سامان، جەنابت بفەرموو ئەگەر مایکەکەت بکەیەوە فەرم. ئێوە شەوتان باش. تەوان زۆر زۆر خۆشحاڵم کە یەکەمین جارە لە یەکەمین بڵێن میتینگی ئەکادمیای مێگەمایند بەشدار بم، هەرچەندە زۆر لە مێژە ئاگەدارم لە بیلایەتەوە لە چارەکیەکان و لە هەمووی، بەس بەڕاستی زۆر زۆر بێمەجار بم کە بەشدار بم، بەڵام ئەمڕۆ بڕیارم داڕێ، یانی هەر دەبێت جێگر بم، چونکە من لە هەموو بابەتەکانی ژیری، هەم لە فەیسبوک و لە پەیجەکەشی و لە یوتیوبیش، جوێ لە هەموو قسەکانی ڕادەگرم. ئەگەر هیچ تێژ نەگەم لایەنی کەم قسەکانیشتی زۆر زۆر باشتیداە، و دەستخۆشیداری دەکەم کێکە لە پرۆفیسۆرە بەتوانایەکانی زانکۆی سەلاحەددین زۆرمان ئیش پێکەوە کردی لە کولیەی لە دەوامێ قەتمان دی نابی، بەڕاستی بێزار نابی لە ئیشکردن لەگەری ئەوەی کە ئەو پرسیاری من دەمەوێت بیکەم لە کاکگیری ئەوەیە پێ دووا بوو، ینی لە کۆی قسەکانت تەکنەلۆژیا لە کوردستان بەلایەنێکی زۆر ئیجابی بەکار نەهاتیە، تەماشای خۆت و دەوروبەرەکەی خۆت مەکەکە بە شێوازێکی باش بەکاری دەهێنن، یان ئەوەی کە ئێمە دەیبینین و
باور شدوا بولا کوتای کی گوت ل 2022 او میتا بو شیوازه به کار نه هندری کا پیویست براستی ذات سیبکن لو اوئی ک مثلا ټکنالوژیا و هرو میتاش ک باسه کرد باج بکات هندری بون نو کسانه ک ل سوشل میډیا بناو بانک ک سی ایجابین سیبکن لو اوئی ک مثلا والا خل سیبکن ک به شیوازه چی دروست یان باش یان اکادمی به کاری بینو دست خوش بی زور سپاس کال جی دوسس پرسیارول دگرین او زول امیان بده او باشه او کاک سامان او کاک جزا در له میجه دستم برف کې مان دی وا باو فرمی کاک جزا پر کاک جزا احمد لازم مایک کټ وکاو او رخصت دې دین مایک کټ کې وفرم هیڅ تن نکړای ته وفرم مو استاد جزا احمد یا سجوتان لیما بله بله جمال فرمو یعنیش خوش بوم و لایوس پاس بو کاک کجی سپاس بو برس کاک دکتر بلام پیژنیاری چی سریع ام بو کاک دکتر فرمو ام جاری پیشو برس دکتر جمال انور طاهری نابو اگر او ازیتو کشایم جاره بینی لسر تیستین و فیچرکانی تیستین زمانی انگلیزی بسامپلا هاشتیک من بو که باشه با تایبتی دیراسکشی لسر ستان رایز بمن و کوهاو کر چکا من تابی او بر رزه بو مخوش سرپرشتیاری شم حضر که مردوک من تنسیق مانه به لسر سنرایز چکا اسم پروگرامی سنرایز مانه یه بله بله پرسیاره کشم بو کاکشجیر او کاکشجیر آه اما تا چند اتوانین لم یتاورسه بتوانین پیونجیر بین بو بسودگاندنی پروردهی بو پیش خستنی منالان من تیاغی بازنه یک من هیش که یکو دوسته یکا بله بله ما بستکه ایمون چوار و دوانزه یه و اتا بازنه دو بازنه سه بازنه چوار او زور زور گرینگ ایمون چونو که پرورده سودی لیب که پیشم باشه او فیلمانه که برستان ریکومند یکن زیاده پرورده ای بی چکا براسی ایمون زور زور ضرورین بوا چکا ایمون فیراخه که زور زوره لبروی کووید لگل اومیکرون امان زور کاریگری کرد و به تایبتی او دو ساله دبرانی پرورده و روشندیری و فربون و فرکردن نیل او قناغان امان دستو چاوت خوش بیم زور سپاس زور سپاس ما مستد زد پیش نیازه کت اما لای خومن تو مر من کرد پسیاره کش که جیر استا و الان بده تو یک پسیاری ترور دگرم دست به جواب دانوی دکین که حیدر دکتر حیدر فرمو سلام و رزم لبوتان هیا سلام دست خوش پروفیسور امداد زور سپاسی که جیش دکم دست خوش زنابی انباسی اوی کرد که مامستان نابی داغ برین لا بون ملو پیش کرد تکنولوژیایی که هیا براسی قصه که زور زور جوانه من بخو مکو مامستایشی زان که استا زور حال دادم لتکنولوژیا یعنی زب باشیشم بلا هم هشتانیش هست دکم زور دو اکردیم یعنی زنابی یعنی پیشنیاری چی یعنی بون منت چه برنامه که هیا لداهاتو اگر بکری بون ملبو مامستان وای مامستان جدان بر یعنی حتی اگر وک یک ل تکنولوژی که است باسی کرد بون میده یک لعنه بیتین که مامستاش بکار بین لبو سنتی فیربونی خوی یعنی اگر است چی واه بیان بیر لب کرد دست خوش دکتر زور سپاس کاغذیر اگر اوس پرسیار ولام بده و دای کاغذیر کاری پاش ولام کند دینی لایت زنابه بچه‌ها اگر اوسی ولام بده کاغذ سامانو مامستاد جزا و دکتر حیدر تمام مامست سامان بسی اوی که چون لعنه پوزیتیف اکی بینین بشه چی کرد بلا همی هر سیشی دادم زور زور احسانه من همون زرش بود توکمه در ویدیوی کنی خوشم باید تلویزیونی زور زر باز دکنیم بینری کرد حول بدن با لایک با کامنت با بینینی با زیاد کردنی ویو پش جیری لکسانی او کسانه مکن کسودیانی لبا کامل گرد تو ویدیوی کسیگ در بینی که هیچ پیوندی با پیشکوتنی کامل گرد نیا سودیگ نگینی تکار دکم نه لایک چیپ که نه فولوی بکا نه ویوشی بزیاد که اهمالی که با اهمال کردنانه او کسانی که آدانه سود بگینم بارستر دبن او کاتی کومنگه اجی پوزیتیف تر دروز دبین انشاءالله مامستاد زازه احمد بوتی باسی اوی کرد که چون تکنولوژیا لبواری فیر کردنو و بطابع چی لبو مندالان پیم وایا کردنوی دوره زور زور مهمه لبو مامستای کن من رقبه خوب نادم بلیم من دتوانم دوره با مامستایم کم او امنیه زاری بلیم کردنوی دوره زور زور مهمه هنده کسی پروفیشنال لکاتی هاوین یا خود رقی زوم اگلو شوازه بتوان بری هنده اگلو اپانک گرینگن بلیم براستیش دگرد و سر خودی کسک خوی روزانه بداد بگره یعنی باور که من
لهیت شوی نشیجانم لخواندن فریو تکنولوژی آنوب ما کی است بکاریم. حامل رقی توتریالی یوتیوب. هر تشتی که دوی ل یوتیوب بس بنویسه how to ل بدیعت که بنویسه how to آوشت بنویسه با توتریال دیدوزیا و ل برنامه وردا ل زوم ل هر چی how to بنویسه سری بابت که با زمانی عربی زور زور هیا با زمانی انگلیسی زور زور هیا زور با آسانی دیدوزینا. با فیلمی پروردهش به همان شیوا. ل گوگل سیکس هر چی بکه آو فیلمانی که پروردهین با زمانی عربی هم انگلیسی بنویسه هونک فیلمی پروردهی هیا. ما باست که من آواه گر بگرین همو زنیاری که نه اینترنتیه بالام شوازی گران زوزو گرینگا تا بیدو زینوا. سکوش یک کل بهرکانی سوشال میدیا که تون بکر دینیم. ما مستح حیدر بسیاری آواه کرد پیشکلتی تکنولوژیا و اینک دوباره فیربونو لبا ما مستحه کن. و کوتم هولدن یوتیوب بکر بینن با شوی هاو تو. خودتان فیری هاو تو بکن. چون هاو تو مثلا بونمونه شوازی استاو شوازی قصه کردنی خون من نمده زنگ با شوازی قصه بکن براستی چون راست خود سری تاوی کامیره بکم چون با سیقه و قصه بکم زنگاری کن چون نمیشکم رکم لروج چون روجه یعنی نکسان روجه چون هفته یک گرانم کرد لیوتوبی نصر وی how to be a talker چون قصه دکی چون قصه و قصه که لبر کامیره قصه دکی با دیان ویدیوم بینی، با ساعت کنفرانسم بینی، با دیان ویدیوی جوازم بینی، اصلا چون قصب کم، چون دستم بکر بینم، چون کامیرا بکر بینم، با هموش تیه چیش دو شوازه لیوتوب بردسته. بزمان انگلیزی بردسته، بزمان عربیسته، بلا مهمتری شد با ماماستا با روی من، وکو گنزیگ وکو قطابی اک پیم و ماماستا پیوست زمانی دومی زوزو باش بیتو بید زنیاری بزمانی کلی توزه کم لیوتوب، حال بزمانی عربی یک زار داتا هیا ویدیو هیا، بزمان انگلیزیش با همان شوا. تنیا هاو توی دیده زو بشت کانی کرده به بردسته. شاید خوش یک دو قصه لسر چات هاتیه یکی چند ماموستا عرفان کریم لحالبزه و که اویش سرپرشتی هدی پروردهیه دلو با پسجیری قصه کاری کاغجیری امن کاغجیرم نده ناسی بس کورکم که 15 ساله دی ناسی لره یوتیوب یاریه و که او دگینی براستی ده هاتو نوی ده هاتو زیادتر پیوسته به تکنولوژیا کومنت چیه لسر او کرسیه پشت دلو او پلینگه پشت او هیچ واته چی هی یعن رکلام با شرکه چی دیاری کراو نزانم او کرسی گیمینگ کرسی گیمینگ بزبط عادتا لبا درست کردنی ویدیو گیمینگ دبی او تمانی که سیر دکاتن رتاوی تمانی ویب کن زوزو گرینگ سنا باگراوندی که درستم کردی او خلاتی که لیلی یوتیوبی وارم گرتی لیر دام نه او کرسی که بکاری دینم هموی لبا او اکاتا که من دالک سری ویدیو که من دکا حال بدم لما او دو خلق سی خلق لیدیو که بی هیل مو سرنز را چیش بی ویدیو که با همو شوی بوی تا پیم بکری رنجی زی آواز بکار دینم هیما بکار دینم تاکو ویدیو کم سرنز را چیش بیتن یا با سرنز را چیشان اگر هیز معنی چی گوری نیا دستت خوش بیم آمو ستا سوزان لیش لی کومنت نوشی دلی ایش بجید قسکان دکا لسر پابجی لان خرابکانی پابجی دلی طلبه کم هبو بحثی تخرج مشرفی بوم دیگ دو زاران دو ساعت تاورم کردیا نه هاتی دوائی برادر کانی هاتی گوتیان اوانا حتا پینج و ششی بیانی نانوی یاری پابجی دکا لبرو او اگر بجیدتن تاخیر دیتا دوامی او بویا بتیا تاوری مکه او وکو پیجیری سکان کاک دکتور کریم فتح بفرمو پسیار کاک دکتور کریم سلام علیکم علیکم السلام کاک دکتور فرمو زور سپاس با کاک دکتور هنداد سپاس با ما مستاجیر براستی شتشی زور نوی یعنی براستی اوشی او ما مستابرزه باسی کرد اما لازم که حولیری پیزشی یعنی دزانین بلهم هستا وچ بری قطره چی فیربون له بحر چی یعنی لوی براستی امن زور تداخل یعنی داخلی او بینارو انا بم شته چی زور باشه براستی یعنی کاگ زیر باسی وای ک ما مساجی باسی نظم سیم بو گوتی او داندرا وچ سانسور داندرا له بو او هندق یاری شتیوا یعنی خوږ گشته شو واش هبو له بو پروبجی له کوردستان یعنی تماشا ده کین وخت چی زور حتی ما مساج زان کوینه طلبه هاتیا مثلا خوارو يعني اكيد ولو ببجي تاخير بو نشخين دي درزه شي دي تخواري يعني قشت شي واحد وسانسور قشت شي وا نقطه كم نقطه دوام يعني كو استعما برين زمان انجليزي كام زمان عكس ما هرب انجليزي طبعا ستاندردايز يعني برين زمانا يعني برين اوش لوش تنو يعني كدينا كردستان وشي او برين ما مستاجيل باسيكر يعني وكم مثلا سنترتش ستاندردايز بكريتوا يعني بشيء عام يعني عام شتا كان يعني جنرال تيتشينج مثلا شكو زور ما مسايزان كو هي يعني لواني برين لغريزن دو يعني لواني بتواوي ضبطي نكرد بي حتى استوالي هاتيا لا مثلا امريكا لا بريطانيا حتى امتحان كان زمني هارد كوبي نما حتى امتحان كان كمبيوترايزا
راسا شفلين سؤال كان دكاتره شفل زي معنى يعني برين كود الاستدادني يكسر فوري درجه الاولى تبع يعني فينا بالسلامه مستعاره وزرد التصليح ما مستوى ولا غدر اللي كريم او نخوشه وها الى اخره يعني واش انا واش بنظر اعتبار ورجيه زائدا مثلا من هر ودرم يعني درم ميديكال بالنسبه للطب بعض ميديكال تكنولوجي هاف تشينجد ايفريثينج يعني تكنولوجيا الطبيه مش تشيغوري مثلا زارا بردش كليه دبو دبايه سكي بدري هر سي پرده پرده سري خواري او پريتونيوم ده پاشان كليه شغ بكري برده كدري بلا مستا بواسطه كمبيوترايزش مشتركي با بيد بوت روبوتيك سيستم داخلي دكينو برده كدر بين بي او كا بري نشوابي يعني شت شوا شت زور باشا دستي دستي هم لاج خوش بي زور سپاس اندكم دست خوش كه دكتور زور سپاس كه لگل ماموي بسيارك لا فيسبوك هاتي ادواي دتين لاي راميان دلای بشوی چی تندرست یاری ویدیو یکان تو متوانین بکار بینین و اتما بستی و روزانه تند کجمیر تندرست بکار بینده با یاری تاکو دور بی لأدیکشن لها گربون و آلوده بون با یاری کردن او پرسیارش اگر لای خود بونو چی اولا نواکی توزه غریب پیدانسی نایو خوی بی بلام لفیسبوک با من هاتیم رامیان دستی برس کرده تو بفرمو رامیان رامیان اگر مایک کد بکی و پرسیار کد بکه اگر نه با ما مستا حتا نازم دیار چه شیه اگر او پرسیار فیسبوک که جیر جواب دیو پرسیار چی زور زور باشه با تایبتی با کسانه با دایکو باوکان آشتا گرینگه ادکشن لگیمین جیش هیه بگو من چون ده همشته چی دیکه هیه ادکشن لگیمین که من پیم باش نیه لکاتی خویندنی مثلا کاتی امتحانات روشتانا یاری بکریه بلا گرینگ اویه کاتا که او روژی او قتابیه امتحانکی تلاو دکریه بابو دک تون دلی پال پشتی کار بندو اوی قتابیه که مندالکی خوین یاری بکا لو کاتا فراغی که هیتی بلا کاتا روژانا سه کاجمیر بوده یاری بکی پال پشتی کار بی نک وکو منتک پی بده پال پشتی کار بیتن زور زور باشه خوش یاری به حب جری ما مستعد لهمو یاریک و تابتش این باسی یاری موبایل و تبلت نکم زود که من ویدیویی که جبوتو ما من قناعتم به یاری موبایل و تبلت نیه لبروی ادیکشن که زود زود بقوتا و از هنانشی زحمتا بکرد ننشی آسانه بلا من بزرد دیکو باوت کشم موتیا لویدیوش باسم کردو تکار دکم پلیستیشن یا خود اکس باکس یک با من دالکانیم بکرم لبروی پلیستیشن یا اکس باکس نگل خواه نتوان بیبنه دارو لگل خواه نتوان بیبنه بنده تنیا کاته چی دیاری کریا و بخوی هر قوت و طاقتی هکی کاته چی دیاری کریا و را مشاشه دب نیشوی یاری بکا زور زور باشتره لآیپاد دیاری نو آیپاد دیاری نو موبایل لبوتای باشتره و یاری خراب لناو پلیستیشن و اکس باکسی زور کم تره و کاته که دیکو باگ یاری هل دب جیده با مندالکی تکا بکم سیری پشتی یاری که بکن لپشتی یاری که تمنکن نوسرایا نوسرایا با تمنی چنده تکا بکم یاری چی بکو جی تی ای که لکرستان پیدرین درایبر لبو خوار 18 سال نبی شتی خراب تیدا شتی انا او تمنی تیدا نیه کم تمن سیری دکات تکا بکم با ساوا تمشا بکری تنیا سودکا بر دجیره زیانکان نبی زور سپاس با جارش که محاوله رامیار رامیان عدنانی رامیان باش ما وزیر سپاس جانک فرم طبعا درگ جناب تو هات من اسمین ای نسخوش لده کم بابت شی زور جوان پیشش کرد حزم کردن دکتی بینی بدم لسقس کانه و بسیار شد دکم و کوچیر رات سلاش دک بس وکو ویدیو گیم مکان که باست کرد خوی و چی است که بناو بانگا زیادتر ما پابجی فورتنایت که باو در زی بناو که مدال است زوپی و خریک گنز بعام زوپی و خریک ویلی کرد یعنی ل کاملاک شد دور کوتاه یعنی بلون ملیش ل خیندن طبعا او زور هکاری هی یک لعانش که بعام ملتی ما بیزاره دیوش تا چی دائما انترتیمنت بین تو هتا کاملاک خوشی لیورگی کاملاک لو بتاقتی بیزاری بین تدره طبعا اما بنمونه نمونه چیز زقی است پابجی موبایل و فورتنایت که است برام اگر نه وکو اگر بتسینا کنسول کام پلیرانی کنسول و پی سی بعام زور یاری که هی یعنی من شخص خو مثل برادرم هی پلیری فیفا بس
تسعة سيب تاري شوش دادن شو يساو قمي كزور نمني واش ماني مقصد اكم ليرا لاتيا همو ياريك طبعا با أوفلاين اكاني شوا دكري وبكا اتو مدمن بي بلام اوش دقارت وصرت دقارت وصروي كفلترك معنية اما هم لروي عائلي بي هم لروي مجتمع بيثل فلترك دان اندرا لبو هيت كسا كاتا قتو داسي فيديو جيم داكي ایا تاسن پیوسته و ویدیو گیم میکی؟ ایا تاس رجک عصایی لب زنابد؟ باد. باز خوش؟ ما باست کهشم لطیه ما مجبور. ما باست کم لودیتن که بعضی ویدیو گیم دکری و کدلی آلوده بودن. اما زور رجای کش. یعنی زورش چی کمانه که است گنت پیو آلوده با. ولی مثلا کم ما باست کم تیه که اوبسیار عرصه تو کم. با کوچیر. ایا تاس رجک بگری نبر؟ اتوبی هر کسی که بیا خود بعد هر تاکشی که میاد سر جگ بگیری نبر تا اکو هوشیاری ویدیو گیم یعنی هوشیاری تکنولوژی به عام لرای لرین همش تگری نه تیک توک فیس بوک هرش تگری بیتن سر جگ بگیری نبر تا اکو هوشیاری بلاک اینا چون اکو بعضی سینت که سین که حکومت که یعنی اکو لی بعد لرین سیاسی لرین چیزها پیش گفتن دانه لرین حکومیه و دزب سر یعنی مجتمع کدای عقلت مجتمع کدای کنترل کردن باهم هیره اصلا لا عن قرينة تبكينوكو تاكتشكو ملقا توكو جير بلانت سيلا بوشتي دس خوش زور سباس كاك راميان بو بش داريت دارين ايش تبرسي دلو اگر بمانو الفيديو ياري تيرو چي بگرين ليوتوب تبنو سين اگر بونمونا با كوردي كما او هل بسياري بسياري چعاما اگر زابيان بديو فر سرتا ابي الوي ياري فيديو يك كاك داري نسيتي لا كومنت ولا تشاتك ولا ام داوا كاتو ياري كان بنسي كادو فار لون من اساسن سكريد ريد ريدمشن ناو ياري كان دنسي دنسي بارتي يك يان بار دو تروجا كاني وردغري زربي يوتيوبر كرد كانيش يچوچي من زوزر حما كردش او انا بزماني كردي انجليزي ياري كدا كانو كردي گن زیادتر تی دکم داد زیادتر تی دکش تی باشه. لب کاکر رام یعنی بعضی زود بابتی کرد. بله فوکس پام مثلا قصد کنند وقت آلوده کردن و وقتی بکرند تا آکو آلوده نبین. حال بده لرزیانه فیزیکی که ایم هاینا پاپشتیم. یعنی پشجوی مخه. زوزو گرینگا تو هاو ریکانی خود ببینی. زوزو گرینگا دک باکو بتعاطی ببینی. زوزو گرینگا سردانی هند کسب که. من به هوی کاره کم از زور بیکار لبرابر شاشم. بله هفته روزک دو روز سه روز منجی سه چهار زار پنج زار شش زار حاول دادم بتم دره و خالتشید که ببینم و متعلق تونه دریش مور بگرم. توجه متعور دگری او کسانه بدوزو که براستی حضده که کاتین لگل بسر ببین او واده کاتن آلوده یاری کردن نبی جیانه چی نرمال بجی بلام کات فریه که خود یا خود او کاتی که پیویسته لبو یاری لبسی کردنی فلمه بیش بستری دوید. زور باشه دست خوش. كاد محمد جعفر هالكومنت شنو سيد لو روجانا يعني دايق ويا برازايك ندايق دبي زور متابع جيري ذاك ايش ناري نايم جيري ممكن تلعبوا من دالك بس خوش ان شاء الله كاسي ترى قدستي برسك ذاته كاك تو ابزام راميان ايش تلقسيك زور باشا غير كاسي تر نبي اما كوتاي وبينار كمان دينين دارين دلين من اختصاص من انجليزي حزم دي بانجليزي بي زور باشا هل سيرشي وخد ما دام بانجليزي بغيري فرصتك زور زياترة او اوبشن اكانيش زور زور كراوتر بالنسبة سان رايز و بابلين شون ربطي دكي براستي تكنولوجيا وكو قوتمان اما رنگا استا حالة تيجيشتم لوشي تكنولوجيا هي اما بما نوع استا بكارناني سي ديش وكو تكنولوجيا حساب ذكري بكارناني بودكاست ايش يعني فلاشك تو بس اوديو فايل كت لا يا فلام زياتر ما بس يعني لبكارناني او سكو بلاتفورم انتراكتيف انن ك بزاربو دتواني تي لا شت بر بري بس يار بكا ولا مر بري تو ما بس ك زياتر واني وقت ابي بكار بيار چندا لا استكان جاوازن استي اكيد بنراتي جاواز ترنو بلام زور گرنگا ما مستاش خوی بو نوی دهاتو آمده که تعامل لگل چه دکه تعامل لگل عقلیو که ما لبیر معنی که استا فتره کلا کولیج بوین دبینی استا شروع هر گنزیگ دبینی هیدفونه چی لجویه نازه اینجا لچی دگری اتو خالق زور او بخالی لاواز دادنه
بلان اتو اگر بتو اشتك بكي دبي او خال لاوازة بقوزيوة اگر خال لاوازة بو اي بيكي درفتك بخود لبلو بيرمان لو كردوا اگر بتواني هندق لمحاضرات كاني كوليج كتابتي لسر همو بشكان دكري بكريت اوديو فايل بكريت اوديو لجاتي وجي لقوراني كيف بكريت جي لدرسكي دكري اوكاتا واغر پنج کس استفاده بکه اگر پنجاه کس استفاده بکه اگر پنجصد کس استفاده بکه مهم شکل کردوه سود لو خاله ورگرد و کپی دوایا لوازم و بس معنایه اگر اراده هبه اگر ویست هبه اگر هندک در هندان هبه بلام هندان که لجوریش بیده کره بتوانی نشتی زور باش بکنی و بکارنانی تکنولوژیا امرازه و کدلی وسیله که با بستی که با آمانزه کنیه بلکو رگاهی که بوگیشتن به آمانزه که. من دوباره بناوی ایوی برس بناوی ستافی اکادیمی میگا مایند پلاس هاوکاران من ماموست شمال فرمس خان که پشتوان اوانی که لگل دیزاین و دانانی فرم و گروپ کن و دواتریش تومار کردنکن لگل من مندی بون زور سپاسی که گجیر دکن با اوکاتی که داینا براستی نورو چی ویبینارکه بسود بود دلنیام خلکه چی زور زیادتریش دواتر رنگ ببینه ولی آنها راستو خالق آلمان بون او فرصتیان هبو دوتر لینکی تو مارکا لگال لیوتیوبش داده بزنین لوگروپانش دادنین که اکادمی مگامان پی هم دسته دوایی که اجیرش بخوی لینک کرد دگری ایش رنگا لگروپ کانی خویان و لسکوی کانی خویان برای کاتو دوباره زور سپاس با کاتان زور سپاس با آماده بودنی برس که با پرسیارو سرنجو تبینی کانیان ویبینار کن دولمان ترک ویبینارش جیاواز لکوتایی سال بود و کدال ختام و همسک و کوتایی که با شتیش جوان کوتایی هد اما زور سپاس دوباره هیچ من نمه که اگزیر اگر جناب شتکتی لکوتایی ما مستد جان زور سپاس با درفته زور حزم کرد باش داری بکم ولاستی هیوادارم زنیاری کن گیش بتا شوینی خوی و او پرده دروز بیلی نیوان گنزی استاو مامسته یعنی کالج هر زن ایوش هر گنزن براستی لیما گنزترین بلام حس دکم او پرده هر هبی او پرده هر بردوان بی و خو من لیکتری با دور نگرین هر دول از استفاده لیکتری بکن اما استفاده لطوانه و ازمونی ایو ورگرین ایوش استفاده لو تکنولوژی انوی ورگرین که ایم استا بکر گرین زور سپاس باو در فتح به هیوی اوی همو لیک سودی ورگرد بی انشاءالله دستا خوش بی با اوانه که داوی ایمیل یان کرده بو او ایمیل اینفو یکم نوسی لچات بوکس هر info@mmp.ac mmpmegamindplus.academy هر کتفیاوی اویا اگر کسی پسیاری چی هبو بتوانه ایمیل بنیری بو او لپلاتفورم کانیش رقم تلفونیش دان براو دوباره زور سپاس شوید شاید بو همولای کارتی چی خوش